ڕاستی 2 ڕۆژ پێش ئێستا لە گروپێکی زوومە کە سایکۆفێڕێکیان خستبوو، ئەم وێبینارم، ئەم سیمینارم پێشکەش کرد، بەڵام لەبەرەوەی کۆمەڵێک کێشەی تەکنیکی هەبوون، بڕیارم ما کە جارێکی تر سیمینارەکە تۆمار بکەمەوە بۆ ئەوەی هەم زانیاریەکان باشتر بگەن، هەم لەو کێشە تەکنیکیانەی کە ڕۆژە ڕووی یا ڕزگارمان بێت. بەرحاڵ سەرەتا زۆر سپاسی گروپی سایکۆفێرەکەم کە پێکهاتەیەکن لە قوتابیانی بەشی سایکۆلۆژیا و ئادابی سەڵاحەدین و زانکۆی سۆران ئەگەر هەڵە نەبم. زۆر زۆر سپاسیانەکەم کە ئەم دەرفەتیان بۆ ڕەخسانم کە بابەتێک لە سەبارەت بە سایکۆلۆژیای زمان پێشکەش بکەم. ڕاستی هەڵسەنگاندنی هەر پرۆژەیەکی ئەکادیمی ماوەیەکی ئەوێ، بە تایبەتی لە کوردستانە، ماوەیەکی ئەوێ تاوەکو بتوانین هەڵسەنگێنرێکە و پرۆژانە تا چەند باشن. بەڵام ئەوەی کە بینیومە تا ئێستا، گروپی سایکۆفێر ڕاستی کۆمەڵێک کاری گرنگ و ناوازیان کردو. هیوادارم هەمیشە بە بێلایەنی بمێننەوە لە گفتوگۆ ئەدەبیەکانە و گفتوگۆی ئەکادیمی و debate ی ئەکادیمی بڕەخسێنن بۆ بابەتە ئەکادیمیەکان. بەرحاڵ دەستخۆشیان لێکەم. سەبارەت بە بابەتەکەی ئەوەی کە من هەڵمژارد، ڕاستی کە سەرەتا سایکۆفێر پێیان ڕاگەیانم کاتوانم سیمینارێک پێشکەشکەم، ڕاستی زۆر بابەتی جیاواز هاتن بە مێشکما کە پەیوەستی زمان و سایکۆلۆژیان. بۆ نمونە لەوانە زمان و هەستەکان، چۆن زمانیان فرەزمانی کار ئەکاتە سەرەوەی ئێمە، چۆن هەستەکانمان دەرببڕین یان چۆن ئەزمموی هەستەکانمان بکەین. هاوکات یان بوارەکەی خۆمەوەی کە ئێستا توێژینەوەی لێکەم، بۆ نمونە چۆن زمان ئەکرێ کار بکاتە سەر بڕیاردانە ئاکاریەکانمان، ئێمە چۆن ئەکرێ بەکارهێنانی زمانی جیاواز بڕیارە ئاکاریەکانمان پێ بگۆڕن، تەنانەت بەبێ ئەوەی خۆمان هەستی پێ بکەین بە ئاگاییانە. یان سایکۆلۆژیای فێربوون و فێرکردنی زمانی دووەم، بۆ نمونە تۆ کۆمەڵێک بابەتی تر کە تیانە ڕاستی زۆر ئاسوودەم قسەیان لەسەر کەم و توێژینەوەی سەرنجڕاکێشیان سەبارەت بەو باسانە باسکەم. بەڵام من پێم وابوو باسکردنی زەبری دەرونی یان تراوما، تراوما و زەبری دەرونی هەمان شتن، لەگەڵ ڕۆڵی زمان لەناو تراومایە چیە، پێم وابوو بابەتێکی گرنگەوە بابەتێکی هەنووکەیشە تا ڕادەیەک. ڕاستی نامەوێ بڵێ هەنووکەیە، بەڵام خۆشبەختانە کۆمەڵێک سایکۆلۆژیست لە کوردستانە باسیان لە زەبری دەرونی کردو هەوڵێن زەبری دەرونی زیاتر بهێنە بەرچاوی تاکی کورد و زیاتر وشیاریان بکەنەوە لەو پرسەیە، کە بەڕای من پرسێکی زۆر گرنگە، بە تایبەتی بۆ ئێمەی گەلی کورد کە کۆمەڵێک کارەساتی گەورەمان بەسەرا هاتووە، وەکو هەڵەبجە، وەکو ئەنفال، کۆمەڵکوژی و کۆکوژیەکانی تر. بێگومان ئەوانە کاریگەری دەرونی و کاریگەری زەبری دەرونی گەورەن کە تەنانەت ئێستا لە توێژینەوەی تراومایە دەستەواژەیەکمانێ پێوتێ transgenerational trauma، واتە کاتێک نەنک و باپیر و ئەوانەمان، باو باپیرانی پێشوومان کە ئەزمموونی دۆخێکی زەبری دەرونیان کردووە، وەکو هۆڵۆکۆست، هەڵەبجە و هەتا دوایی، گۆڕانکاری بایۆلۆژیان بەسەرا ئەیەنێ. بە واتایەکی تر ئەکرێ ئەو کاریگەری و تراومایە بگوازرێتەوە، کاریگەری و زەبرە دەرونیە بگوازرێتەوە. یعنی کە تۆ لە دایکە بیت، هەرچەنە تۆ ڕاستەوخۆ ئەزمموونی ئەو تراومایەت نەکردو، ئەزمموونی ئەو زەبرە دەرونیەت نەکردو، بەڵام کاریگەریەکان ئەکرێ بە جینات بگوازرێتەوە. یعنی تۆ لەوانەیە ئەگەری زیاتر بێ وەک لە کەسێکی تر کە خێزانەکەی بە تراومایەکانە ڕۆشتون، تۆ ئەگەر زیاترە کە تووشی حاڵەتی PTSD بیت، تەنگەژەی پاش زەبری دەرونی، یان ئاسانتر بێت بۆ تۆ کە ئەزمموونی دۆخەکان بە ینی تووشی دۆخی traumatic بی. بۆیە گرنگە بە تایبەتی بۆ ئێمەی کورد کە ئەو کارەساتانەمان بەسەرهاتووە، کە زەبر کە ژینگەیەکە زۆر گونجاوە بۆ ئەوەی کە کەسێک تووشی زەبری دەرونی بێ، بەڕاستی باسکردنی گرنگە. بۆیە لە باسکردنی هەندێک لەو توێژینەوانەیە هەوڵێم پەیوەندی نێوان زمان و ترۆما بەسمەوە و زیاتریش وشیار بین سەبارەت بە پرسەکە. جا ڕاستی کۆمەڵێک زمانەوانی، ببورن، سایکۆلۆژیستی باش کە لە بابەتی زەبری دەرونی دواون، هەر ئەم ماوەی پێشوو دیاری سابیر لەگەڵ کۆمەڵێک سایکۆلۆژیستانی تری زانکۆی کۆیە هەڵساون بە بڵاوکردنەوەی کۆمەڵێک کتێب سەبارەت بە تەنگەژەی پاش زەبری دەرونی. سیدۆ مۆرگان کۆمەڵێک، سیدۆ دیڤید مۆرگان کۆمەڵێک lecture ی هەیە سەبارەت بە بابەتەکە لە ئینتەرنێتە. هاوکات کۆمەڵ سایکۆلۆژیستێکی تریشم بینیوە کە زیاتر لەم بابەتە دواون. بۆیە بابەتەکە زۆر زۆر گرنگە بۆ کۆمەڵگای ئێمە و دواتریش ئەزانین چونکە توێژینەوەکم داناوە کە سەبارەت بە ژنانی ڕزگاربووی کارەساتی ئەنفالە. هەرچۆنێک بێت سەرەتا من ئەمەوێ باس لەوە بکەم کە زمان چییە، زمانەوانی چیە، بە خێرایی باس لەوە ئەکەین بۆ بزانین کە باس لە چی ئەکەین کە باس لە زمان ئەکەین. ئینجا کەمێک بە خێرایی باس لە زمانەوە سایکۆلۆژیای زمانەوانی ئەکەین یان سایکۆلۆژیای زمان، دواتر ئەڕۆینە سەر بابەتەکانمان ئەوانەی کە گرنگن و پەیوەستن بە تراوما و دۆخی دەروونی کە ئەکرێت ببێتە هۆکاری تراوما. هەرچۆنێک بێت زمان چییە؟ ڕاستی هەموومان کە ئەو پرسیارەمان لێ ئەکرێت، ڕاستی ئەو کاتەش کە خۆم قوتابی بەکالیۆرۆس بووم لە زانکۆ، لە وەڵامی ئەو پرسیارەیە هەمیشەوە لە مێشکما بوو کە زمان پردی پەیوەندیە، زمان کەرەستەیەکە بۆ ئەوەی مرۆڤەکان بتوانن دەستیان ڕابگا بەو هزرەی کە لەناو مێشک بەناو مێشکی یەکتریە هەمانە. بێگومان من کاتێک لە تۆ تێگەم دەست مەگا بە هزری تۆ لە ڕێگەی زمانەوە، لە ڕێگەی قسەکردنی نێوانمانەوە، تێگەیشتن و قسەکردنمانەوە. بەڵام ئەوەش بڵێم کە پرسیاری زمان چیە پرسیارێکی زۆر زۆر سەختە. ڕاستی پرسیاری زمانەوانی چییە یان زانست زمانەوانی واتە زانستی زمان یان بە ئینگلیزی پێوترێت linguistics، ئەو پرسیارە زۆر ئاسانترە وەک لەوەی بڵێین خودی زمان چییە. زمانەوانی بریتیە لە توێژینەوەی زانستی سەبارەت بە زمان. جا لێرە کێشەکە ئەوەیە زمان چییە؟ جا ڕاستی من ئەوە بڵێم هەر زمانەوانە و بە دیدگای خۆی کە سەر بە چ قوتابخانەیەکی فکری بێت یان بڕوای چی بێت سەبارەت بە زمان بەو شێوازە پێناسی زمانەکە بۆیە ئەکرێ پێناسی زۆر جیاوازمان هەبێ. بۆ نمونە بلومفیلد، لیۆنارد بلومفیلد کە زمانەوانێکی بەناوبانگە لە کتێبێکی ساڵ 1933 کە بەناوی هەب بەناوی زمانە بۆ شێوازە پێناسی زمانەکە کە زمان سیستەمێکی non-instinctive ە ینی ناغەریزەیە بەکارێ بۆ پەیوەندی بەستنی نێوان تاکەکانی کۆمەڵەیەک. بەڵام کەچی کە تا لە ساڵی 1930ەکان تا بەرەو سەرەوە ڕۆین بە تایبەتی لە کۆتایی پەنجاکان و شەستەکان پێناسی زمان زیاتر ئەبێتە پێناسێکی بایۆلۆژیانە و پێناسێکی نیورۆلۆژیانە کە من زیاتر هاوڕای ئەو پێناسەیانم کە لەوەوە بۆ من لە چۆمسکیەوە بەرەو سەرەوە پێناسی زمان زیاتر بێت بە بەوەی کە سیستەمێکی غەریزەیە نەگەوەی ناغەریزەیە. جا کێشەکە ئەوەیە یانی هەر زمانەوانە و ئەکرێ بە شێوەیەک پێناسی زمان کە بەڵام بە شێوەیەکی گشتی ئەتوانین لەسەر ئەم پێناسی کە لێرە کردوومە لەسەرەوە ڕێک بکەین کە زمان بریتە لە سیستەمێکی ڕێکخراوی پەیوەندی بەستن، سیستەمێکی ڕێکخراوە بۆ پەیوەندی بەستنی نێوان تاکەکانە لە ڕێگەی دەنگەوە ئەوەی کە ئێستا من بەکاریێنم، بەڵام مەرج نییە دەنگ بێت، زمانی ئاماژە ئەوەی کە ئەوانەی کە کەڕوڵاڵن بەکاریێنن یان ئەگەر هاتوو من بە نووسین پەیوەندی لەگەڵ تۆیا ببەستم ئەوانەش هەر بە زمان هەژمارن کە پێکهاتووە لە سیمبوڵگەلێکی هەڕەمەکی کە ئەڵێین سیمبوڵگەلێکی هەڕەمەکین ئێستا بۆ نمونە من ئەڵێم فیل فیل لە کۆمەڵێک سیمبولی دەنگی پێکهاتووە فا یا لام باشە بەڵام وشەی فیل هیچ پەیوەندیکی ڕاستەوخۆی نییە بە خودی فیلەوە کەواتە سیمبوڵگەلەکان ئەو سیمبوڵانەی کە بەکاریێنم وشەیەک وەکو سیمبوڵێک وەریگرم کە ئەگەڕێتەوە بۆ کەسێک بابەتەکە زۆر هەڕەمەکیانەیە. هەرچەندە قسمێک لە وشەمانەیە، بەشێک لە وشەمانەیە لە زمانەکە پێیان ئەوترێ وشە ئۆنۆماتۆپیکیەکان، onomatopoeia. ئەو وشانە لە دەنگی لاساییکردنەوەی دەنگی سروشتن و بەکاریشیان ئەێنین لە ژیانی ڕۆژانەمانە. بۆ نمونە ئەڵێین هاژە هاژەی با، گڤەی با، ئەوە زیاتر لە دەنگی باوە بۆ نمونە وەرگیراوە. ئەتر تا دوایی هەرچی کەواتە هەڕەمەکین و سمبوڵانەی زۆرینەی هەرە زۆری و شانەی بەکاریانێنین کە بەستومانەتەوە بە concept ێک یان ئایدیا یان object ێک هەڕەمەکیە. ئەوە وەکو ئەوەیە ئەو ڕستە بەناوبانگە هەیە ئەڵێ گوڵ ناوی هەرچیەک بێ بۆنی هەر خۆشە. بۆ نمونە تۆ هەر سیمبوڵێکی بۆ بەکاربێنی گوڵەکە هەر گوڵە، بەڵام بەکارهێنانی سیمبوڵەکە بۆ ئەوەی کە مەبەستم لە گوڵەکە بێت کارێکی هەڕەمەکیە یان ڕێکەوتن یانەوەی لەسەری ڕێکەوتن کە شتە ناوی گوڵ بێت تا دوایی. هەرچەندە پەیوەندی پتەو لە نێوان کلتور و زمانا هەیە بێگومان، وەلێ زمان دیاردەیەکی بایۆلۆژییە و بەشێکی زۆر لە بەڵگەکان بۆوە دەچن مرۆڤ زگماکانە فێری زمانە بێت. ئێمە بەڵگەی زۆر باشمان هەیە و argument ی زۆر باشمان هەیە لەوەی کە زمان غەریزەییە لە مرۆڤە و بە دڵنیاییشەوە کۆمەڵێک بەشێ لە مێشکمانە کە دواتر دانێکیان ئەبینین کە پەیوەستە بە تراوماوە بەرپرسن لە بەرهەمێنانی زمان لە تێگەشتنی زمان هەمووی لە مێشکا ڕوئەیا و دیاردەیەکی بایۆلۆژیە. تەنانەت ئێستا توێژینەوە هەیە کە. جینیان دۆزیوەتەوە کە پێی ئەکرێت یان دەشێت پێی پەیوەست بێت بە توانستی قسەکردن لە مرۆڤا. هەرچەند بابەتێکی ترە ناچینە سەر ئەو بابەتە، بەڵام ئەوە بزانن کە زمان ڕەگێکی بایۆلۆژیانەی هەیە، جگە لەوەی بەشێکی پەیوەندی بە کلتور و بەلایەنی کۆمەڵایەتی و کلتورناسی و هەتا دوایەوە هەیە، بەڵام بەشێکی گرنگیشی پەیوەستە بە بەوەی کە ئێمە زمان تیامانە زگماکیانەیە و بایۆلۆژیانەیە و پێمە پێشتر پرۆگرام کراوین. تەنانەت ئەو ڕستە بەناوبانگەش هەیە کە ئەڵێت هەر وەکو چۆن باڵندە لە دایکە بێ ئەفڕێ، ماسی لە دایکە بێ مەلاکە، غەریزەییەن مرۆڤیش غەریزەییەن کە لە دایکە بێ قسە ئەکا. کەواتە زمان شتێکی بوونێکی زگماکیانەیە لە مرۆڤا. هەرچۆنێک بێت لە زمانەوانی کە ئێمە لە زمانە کۆڵینەوە مەودای زمانەوانی لە دوو جۆرە بازنە پێکهاتووە، بازنە ناوەکیەکان، بازنە دەرەکیەکان. ئەتوانین وایان ناو بنێین. بۆ نموونە زمانەوانەکان ئەکۆڵنەوە لە دەنگ لە phonetics، phonetics واتە دەنگسازی، ئێمە چۆن دەنگەکان دروست دەکەین. ئێستا من ئەڵێم د، ڕ، م، چۆن ئەم دەنگانە دروست دەکەین، چۆن tone ەکان زارەکەین، گۆ ئەکەین هەتا دوایی. ئەمە phonetics لێی بەرپرسیارە. فۆنۆلۆژیا یان phonology بە کوردی ئەتوانین بڵێین دەنگناسی. Phonetics دەنگسازییە، چۆن دەنگەکان ساز ئەکرێن، دروست ئەکرێن، ئەئافرێنرێن. بەڵام فۆنۆلۆژی بریتییە لە دەنگناسی. هەر زمانێک فۆنۆلۆژیای تایبەتی خۆی هەیە، سیستەمی دەنگی جیاوازی خۆی هەیە. فۆنۆلۆژیا لەو سیستەمە دەنگیانە ئەکۆڵێتەوە. بۆ نمونە سیستەمی دەنگی کوردی، سیستەمی دەنگی زمانی چینی، تورکی. ئێستا بۆ نمونە لە زمانی چینیە ئێمە tone ەکانمان هەیە. Tone وشە مانای وشە ئەگۆڕێت، ئەچنە سەر vowel ەکان، سەر بزوێنەکان. بۆ نمونە ئەگەر من بە چینی بڵێم ما، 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 ئا، ئەمە بۆ کەسێک کە کوردە لەوانەیە هەمان واتای هەبێت، یانی بڵێ هەمان دەنگە، هەمان وشەیە، بەڵام لە چینییە بە بەرزکردنەوەی tone، بە نزمکردنەوەی tone، بە بەرزکردنەوە و بڕان و بەرزکردنەوەی tone جارێکی تر ئەگۆڕێت. ئێستا زمانی ڤێتنامی شەش tone ی هەیە، Cantonese بیستومە هەشت tone ی هەیە، زمانی ماندرین یان چینی ئاسایی چوار tone ی هەیە، بە flat ەوە ئەبێ بە پێنج ئەگەر هەڵە نەبم. کەواتە تۆ سەیرکە ئەو سیستەمی دەنگیە زۆر زۆر جیاوازە سیستەمی دەنگی ئەمە فۆنۆلۆجی لەوە ئەکۆڵێتەوە. عادەتەن دوای فۆنۆلۆجی مۆرفۆلۆجیەت، مۆرفۆلۆژی لە مۆرفیمەکان ئەکۆڵێتەوە، لە وشە ئەکۆڵێتەوە، وشە چۆن دروست دەبێت. ئێمە یەکێک لە وشە بچووکتریشمان هەیە. بۆ نمونە ئەگەر بە ئینگلیزی بڵێم happy ئەوە یەک مۆرفیمە، بەس ئەگەر بڵێم unhappy یەک وشەیە بەڵام دوو مۆرفیمە، لە un و happy پێکهاتووە، un ەکە واتای happy ەکە عەکسەکاتەوە. بۆ نمونە مۆرفۆلۆژی لەو شتانە ئەکۆڵێتەوە. Syntax لە ڕێکخستنی ڕستەکان ئەکۆڵێتەوە، ڕستە چۆن ڕێکەخرێ. بۆ نمونە توانا هەیە لە کوردیا چەند pattern ی ڕستە هەبێ یان لە ئینگلیزیا، لەو شتانە ئەکۆڵێتەوە syntax. بێگومان زۆر لەوەش قوڵترە، تەنها ئەوە نییە، ڕێبازی جیاوازیشمان هەیە لە syntax ا وەکو generative syntax و تا دوایی. دواتر semantics، Semantics لە واتای وشەکان ئەکۆڵێتەوە، ئەتوانین پێی بڵێین واتاناسی. Pragmatics یش پێی ئەوترێت مەبەستناسی بە کوردی ئەتوانین پێ بڵێین مەبەستناسی. Pragmatics لە مەبەستی وشە ئەکۆڵێتەوە. من زۆر جار لەوانەیە ڕستەیەک بڵێم، ڕستەکان وشەکان مانایەکیان هەبێت خودی ڕستەکە، بەڵام مەبەستێکی قوڵترم هەبێت لە بۆ نمونە ئەڵێم ئەم ژوورە کەمێک گەرمە، کە ئەڵێم ئەم ژوورە کەمێک گەرمە واتاکەی ئەوەیە ژوورەکە گەرمە، بەڵام مەبەستەکەم ئەوەیە تکایە ئەتوانی بڕۆی پەنجەرەکە بکەیتەوە. یعنی سەریکە لە pragmatics ا چینە ئەو دیوی مەبەستەکان و لە زۆر شتی تریش ئەکۆڵێتەوە. Pragmatics تەنها ئەوە نەبێ، بۆ نمونە ئەکۆڵێتەوە لەوەی زمان چۆن کردارە، وەکو ئەوەی من چۆن act ێکی فیزیکی بەجێ ئەگەیەنم جەستەیی، زمانیش ئەکرێت بە هەمان هاوشانی ئەرکە فیزیکیەکان بێ. Pragmatics لە زۆر لەو لایەنانەوە ئەکۆڵێتەوە. هەرچۆنێک بێت ئەمە بازنە ناوەکیەکانی زمانە، بەڵام دواتر زمان ئەتوانرێت ببەسترێتەوە، زمانەوانی ببەسترێتەوە بە زانستەکانی ترەوە. بۆ نمونە لێرە بە سایکۆلۆژیاوە بەسترێتەوە کە بابەتی ئەم ڕۆمانە، ئەو کاتە پێوترێ Psycholinguistics کە هەم لقێکە لە سایکۆلۆژیایە هەم لقێکە لە زمانە. Psycholinguistics واتە سایکۆلۆژیای زمانەوانی یان سایکۆلۆژیای زمان. ئەتوانرێت بە سۆسیۆلۆژیاوە یان کۆمەڵناسیەوە ببەسترێتەوە بۆ ئەوەی کۆمەڵناسی زمانەوانی کۆمەڵناسی پێک بێنێت یان sociolinguistics. بە ئەنثرۆپۆلۆژی مرۆڤناسی ببەسترێتەوە زمانەوانی مرۆڤناسیانە پێک بێنێت. فەلسەفەی زمانەوانی یان stylistics کە توێژینەوەی لایەنە زمانەوانیەکان و ئەدەب، ئەدەبناسی. یان زیرەکی دەستکرد و زمان پێکەوە بەسترێنەوە، زمانەوانی computational یان کۆمپیوتەرناسی یەتە کایەوە. Applied Linguistics کە هەم کەمێک باس لە Applied Linguistics یش ئەکەین ئەمڕۆ، پەیوەندییەکی زۆریان هەیە بە سایکۆلۆژیاوە. Applied Linguistics بە کورتی بریتییە لەوەی کە توێژینەوە لە هەر لە دنیای ڕاستییە هەر کێشەیەکە بێ بەڵام توخمێکی ئەو کێشەیە پەیوەندی بە لایەنی زمانەوە هەبێت، Applied Linguistics ئەتوانێت قسەی لەسەر بکات، ئەتوانێت توێژینەوەی لەسەر بکات. جا ئەوە ڕاستی بوارەکەی خۆمە سەبارەت بە Applied Linguistics یان بە کوردی دەتوانین پێی بڵێین زمانەوانی جێبەجێکاری. لە زمانەوانی جێبەجێکاریە ئێمە عادەتەن سوود ئەبینین لە تیۆرەکان، بۆ نمونە لە سوود لە تیۆرە سایکۆلۆژیەکان ئەبینین، سوود لە تیۆرە کۆمەڵایەتیەکان ئەبینین، سوود لە نیورۆلۆژیا ئەبینین بۆ ئەوەی کۆمەڵێک کێشەی زمانەوانی هەن لێکیان بین. بۆ نمونە گەر کێشەی زمانەوانی لە پەیوەندی تەندروستیا هەبێت ئەتوانین قسەمان لەسەری هەبێت. زۆر توێژینەوەش هەیە بەڵام هیچیانم لێرە باس نەکردووە لەبەرئەوەی بابەتەکەمان ئەوە نییە. بەڵام applied linguistic زۆر زۆر فراوانە. بەهەرحاڵ با بزانین سایکۆلۆژیا چیە. من ئەزانم ئێوە زۆر باشتر ئەزانن کە سایکۆلۆژیا چیە، کە تراوما چیە، زەبری دەروونی چیە، بۆیە من زۆر کات بەوانەوە ناکوژم باسیان بکەم بە قوڵی لەبەرئەوەی بوارەکەی خۆتان ئێوە زیاتر لەوە شارەزان. ئەوەی کە من زیاتر بۆتان باسەکەم بریتیە لەوەی زمان ئەکرێت چ پەیوەندیەکی بەوەوە هەبێت. بەڵام هەرچۆنێک بێت بە شێوەیەکی گشتی سایکۆلۆژیا بریتیە لە زانستی توێژینەوە لە ئاوەز و ڕەفتاری مرۆڤ و زۆر لق و بواری جیاوازە سایکۆلۆژیا جیا بن. هەروەکو ئێستا باسی دانەیەکمان کرد سایکۆلۆژیای زمانەوانی، بەڵام ئەکرێت سایکۆلۆژیستەکان لە زۆر دیاردە بکۆڵنەوە، یعنی دیاردەگەلی زۆر زۆرێک کە ئەتوانێت بکۆڵنەوە، لەوانە perception یان perception. ڕاستی بە کوردی و دەستەواژەیەکی گونجاوم نەدۆزیوەتەوە بۆ زۆر کەسێ ئەڵێن ئاگایی هەستەکی یان ئاگایی هەستی یان کۆمەڵ پێحەسیان پێزانین، بەڵام بە هیچیان بە گونجاو نازانم. بەهەرحاڵ perception بریتییە لەوەی کە هەستەکانمان ئەو زانیاریانەی کە لە sensor ەکانمانەوە لە هەستەکانمانەوە کۆیەکەینەوە، کۆلێکدانەوەیان لە نێوان مێشکە و مامەڵەکردنی ئەو دوانە پێکەوە بریتیە لە perception کە یارمەتیمان هەیە لەوەی چۆن لە دنیا تێبگەین، چۆن لە دەوروبەری خۆمان تێبگەین. سایکۆلۆژیستەکان دەتوانن لەوە بکۆڵنەوە، بۆ نمونە وەکو قوتابخانەی گێشتاڵت لە سایکۆلۆژیا لەوایان زۆر perception تیا بابەتێکی گرنگ بووە، یان سایکۆلۆژیستەکان دەتوانن لە هەست و سۆزەکانمان بکۆڵنەوە، لە پاڵنەرەکانمان، لە motive و motivation ەکانمان بکۆڵنەوە، لە attention بکۆڵنەوە یان سەرنجدان. بۆ نمونە تۆ زۆر جار گوێ لە مۆسیقایەک ئەگری ئەتوانی سەرنجی خۆو لەسەر یەک instrument ی مۆسیقی کورت کرد، یان ئەگەر لە ئاهەنگێکا بی ئەتوانی دەنگ بۆ نمونە سەرنج بخەیتە سەر دەنگی کەسێک دواتر بیگۆڕی بۆ دەنگی کەسێک. cognition ینی پرۆسێسە ئاوەزیەکانمان، کەسایەتی، زیرەکی، هۆش وە زۆر بواری تر ئەگرێتەوە. سایکۆلۆژیستەکان لەو لایەنانەی مرۆڤ کۆڵنەوە. کەواتە لێرە psycholinguistic چیە یان سایکۆلۆژیای زمان چیە؟ لێرەیە سایکۆلۆژیای زمان بریتی ئەبێ لە تێکەڵێک لە زانستی زمانەوانی و زانستی سایکۆلۆژیا کە لە ڕەفتار و لە پرۆسێسە ئەقڵیەکانی مرۆڤ ئەکۆڵێتەوە بەڵام پەیوەست بە زمانەوە. یەعنی بۆ نمونە زمانەوانێکی سایکۆلۆژیست ئەتوانێ توێژینەوە بکا لە کەسایەتی و زمانا. بۆ نمونە من دوو گروپ لە خەڵکێنم کە هەردووکیان بە زمانی کوردی و ئینگلیزی ئەتوانن قسە بکەن، گروپێکیان کەسایەتی بە ئیتر scale ێکی کەسایەتی questionnaire پرسەنامەیەکی کەسایەتی بە کوردی ئەیانەمێ بۆ گروپێکی تر بە ئینگلیزی ئەیانەمێ بۆیە بزانم ئایا زمانەکە کاریگەری ئەکاتە سەرەوەی کە کەسایەتی خۆیان چۆن ببینن. ئەوە زمانەوانێکی سایکۆلۆژیست دەتوانێت ئەو توێژینەوەیە بکا. یان مەسەلەی زیرەکی، بۆ نمونە ئایا IQ ئەتوانێت کاریگەری بخاتە سەر فێربوونی زمان؟ ئەگەر کەسێک IQ ی بەرز بێ ئۆتۆماتیکی خۆکردانە ئەو کەسە باشترە لە فێربوونی زمانە، یان ئەوەتە IQ هیچ هاوپەیوەندیەکی نیە لەگەڵ فێربوونی زمانە. جا زمان یعنی زۆر توێژینەوە هەیە تۆ ئەتوانیت لە نێوان سایکۆلۆژیا و cognition و cognitive science و زمانا بیکەی و توێژینەوەی زۆر زۆر ناوازە کراون. بەڵام ئیتر psycholinguist ەکان بەڕاستی psycholinguistics بوارێکی زۆر زۆر بەچێژە لە ڕووی ئەکادیمیەوە. عادەتەن سایکۆلۆژیستەکان ئەڵێن، ئەگەر هەڵە نەبمەوە لە کتێبی The Articulate Mammal، یعنی چۆنەڵەی شیردەرە زمان پاراوەکە هی جین ئەتکسن ئەگەر هەڵە نەبم، ئەو لەوێ ئەڵێ زیاتر psycholinguist ەکان بە شێوەیەکی گشتی لە سێ شتە کۆڵنەوە، ئەویش کێشەی بەدەستهێنانی زمان، مناڵ چۆن گەورە ئەبێ فێری زمان ئەبێ، لەبەرئەوەی بەڕاستی زۆر کەسێ تەنانەت یەکێک لە مامۆستاکانی زانکۆم وتی موعجیزەیە هەر پەڕجووە لەوەی مناڵ چۆن فێری زمان ئەبێ، لەبەرئەوەی داتایەکی کەمی لەبەردەستە لە کاتێکا بە ماوەی پێنج ساڵ شەش ساڵێک شارەزاییەکی تەواو لە زمانەکە بەدەست دێنێ و تەنانەت تەنانەت توانایەکی creative انەی هەیە، ئیبداعیانەی هەیە لەوەی کە. زمانی تایبەت بە خۆی بەرهەم بێنێ، کۆمەڵێک ڕستە بەرهەم بێنێ کە هەرگیز لەوانەیە گوێ لێ نەبووبێ لە ماڵەوە یان لە دەوروبەری. کەواتە ئەمە پێی ئەوترێت the acquisition problem. هەنێک کێشەی ترمانێ پێ وترێت the logical problem of acquisition، کێشەی لۆژیکی بەدەستهێنانی زمان، چونکە تا ڕادەیەک بەدەستهێنان جیاوازە لە فێربوونی زمان. هەرچۆنێک بێ ئەوە یەکێک بوو لەو بابەتانەی بە خەیاڵمە هات کە سیمینارەکەمان ویستم ئەم سیمینارە دەربارەیەوە بکەم، بەڵام دواتر وتم نا ترۆما و زمانەکە باشترە. بەڵام بابەتێکی سەرنجڕاکێشەوە و پەیوەندیەکی گیانی بە گیانیشی لەگەڵ سایکۆلۆژیا هەیە، پەیوەندی نێوان ماریفەی زمان و بەکارهێنانی زمان. ئایا پەیوەندی چییە لە نێوان ئەو مەعریفەی کە من هەمە، چونکە ئێستا من کە کوردی بەکارێنم ئەبێ مەعریفەی کوردیم هەبێت تا یانی مەعریفەی زمانەوانی زمانی کوردی مەبێ یان ئینگلیزی مەبێ بۆی بتوانم ئەو زمانانە بەکاربێنم. ئەو بە هەمان شێوە کە کەسێک ئێستا بۆ نمونە کە من قسە ئەکەم ئێوە لێم تێگەن، ئەو مەعریفەیەی کە لە سەبارەت بە ڕێزمانی کوردی لە مێشکی منا هەیە هەمان ڕێزمان لە مێشکی ئێوە هەیە. ئەگەر من ئیش بە ڕێزمانێکی جیاوازتر بکەم وەک لە ڕێزمانی ئێوە، کێش یانی کێشەی تێگەیشتن لە زمان دروست دەبێت لە نێوانمانە. کەواتە ماریفەی زمان گرنگە کە هەموومان هەمان ماریفەی زمانمان لە مێشکا بێ کاتێک کە قسە لەگەڵ یەکتری ئەکەین. بەرهەمێنان و تێگەیشتن لە زمان، چۆن زمان بەرهەمێنرێت، چۆن تێگەین، چۆن بۆ نمونە پەیوەندی نێوان خوێندنەوە و زمان چ پرۆسێکی عەقڵی لە مێشکمانە لە ئاوەزمانە ئەجوڵێت وامان لێ بکات لە خوێندنەوە تێبگەین. ئیتر ئەو بابەتانە هەمووی زمانەوانی زمانەوانی دەروونناسی یان دەروونناسی زمانەوانی ئەتوانێت توێژینەوەی لەسەر بکات. بەرحاڵ با بێینە سەر بابەتە سەرەکیەکانمان. ئیتر لێرەوە ئەو شتانی کە باسێکین زۆر پەیوەندیان بە ترۆما و بە دیاریکراوی بەو لایەنەی بە لایەنە سایکۆلۆژیەکانی مرۆڤەوە. پێش هەموو شتێک ئێمە ئەبێ ئەوە بزانین کە وشەکان کۆڵەپشتێک لە سایکۆلۆژیا و کۆمەڵایە ڕەهەندی سایکۆلۆژی و ڕەهەندی کۆمەڵایەتیان لە پشتە. کۆڵەپشتێکیان هەیە کە پڕی لایەنی دەروونی و سایکۆلۆژیە. بۆیە وەختێک ئێمە قسە ئەکەین تەنها لە قسەکردنی ئێمەوە کەسانی دەوروبەرمان ئەتوانن شتانێکی زۆر، ڕازێکی زۆر، نهێنیکی زۆر سەبارەت بە ئێمە هەڵبهێنن. لە یەکەمەوە کە من ئێستا قسە ئەکەم لەوانەیە هەڵتان هێنابێت کە من خەڵکی ناوچەیەکی جیۆگرافی دیاریکراوم لە کوردستانە بەو شێوازەی کە قسەی پێ ئەکەم. یەکێک لێوە قسەم لەگەڵا بکا لەوانەیە هەڵی بهێنم کە ئێوە ئەکرێ خەڵکی کام بەشی کوردستان بن. یان بە دیاریکراوی زۆر جار تەنانەت ئەگەر کەسەکە دیاریشی بکەی خەڵکی کام بەشی کوردستانە لەوانەیە بتوانانی دیاریکەی خەڵکی کام گەڕەکی ئەو شارەیە. بۆیە ئێمە بەس لە ڕێگەی قسەکردنمانەوە توانی شتانێکی زۆر بڵێین سەبارەت بە پێگەی کۆمەڵایەتیمان، سەبارەت بە ڕەگەز، سەبارەت بە تەمەن، سەبارەت بەو پاڵنەر و ویستانەی کە هەمانن. بۆیە هەنێکیان دیارن، هەروەکو وتم بۆ نمونە کەسێکە قسە ئەکات تۆ توانی بڵێی تۆ خەڵکی فڵان ناوچەی کوردستانی، هاوکات هەنێکیان دیار نین، پێویستمان بە توێژینەوەی وردێ بۆی بیاندۆزینەوە کە خەڵک کە چۆن زمان بەکارێنن چی سەبارەت بۆ کەساڵن کە تەنانەت زۆر نائاگاییانەیە کە بەو شێوازە زمان بەکارێنین. ئێستا ئێمە کۆمەڵێک توێژینەوە ئەو خاڵە بە جوانی ڕوونەبێتەوە، بەڵام پێش ئەوەی بێینە سەر توێژینەوەکان کەسێک هەیە کە بەڕاستی گرنگە بیناسین، ئەویش social psychologist ێکە، سایکۆلۆژستێکی کۆمەڵناسە، هاوکات psycholinguist ە، یانی زمانەوانێکی دەروونناسە، ئەویش بە ناوی جەیمس دەبلیو پێنەبەیکەر. جەیمس پێنەبەیکەر بەڕاستی کاری زۆ زۆ گرنگی لە بواری سایکۆلۆژیای زمانەوانییا کردووە کە ئێستا کۆمەڵێک لە توێژینەوەکانیشی وەرەگرین کە زۆر سەرنجڕاکێشن بەڕاستی. بەڵام من لێرە سێ بەرهەمیم داناوە بەس بۆی بە شێوەیەکی خێرا بیناسین. یەکێک لە بەرهەمەکانی یان بەرهەمە سەرەکیەکانی بریتییە لە پەرەپێدانی بەرنامەیەک بە تایبەتی لە نەوەتەکانە و تا ئێستاش بەردەوامە، پرۆگرامێکی پەرە پێیا بە ناوی پرۆگرامی لیوک، LIWC، بەڵام بە لیوک ئەخوێنرێتەوە کە کورتکراوەیە بۆ Linguistic Inquiry and Word Count. من دڵنیام بە تایبەتی قوتابیانی سایکۆلۆژیا ئێوە SPSS تان بیستووە، تەنانەت کۆرسێکتان دەست پێ کردووە کە ناوی ئەو خاتوونەم لەبیر چووە بەڵام کۆرسێک پێشکەش ئەکات لە گروپەکەتانە بە ناوی SP بۆ فێربوونی SPSS کە SPSS چۆن بەکارێت چونکە SPSS کەرەستەیەکە کەرەستێکی ئاماریانەیە بەکارێنین لە زمانەوانیە بەکاری لە زمانەوانیە بەکارێت لە سایکۆلۆژیا بەکارێت لە زۆرێک لە زانستە کۆمەڵاتیەکانە بەکارێت بۆ مەبەستی توێژینەوە ئێمە زمانەوانەکان ئێمەش بەکاری ئێنین جا لە پاڵ SPSS کۆمەڵێک بەرنامەی تر ئێستا بۆ نمونە E-Prime 2 هەیە. E-Prime تۆ توانی توێژینەوە. توێژینەوەی کۆمپیوتەری لێ یعنی توێژینەوەکان لە ڕێگەی کۆمپیوتەرەوە دابڕێژیت. بۆ نمونە ئەگەر تۆ بتەوێت توێژینەوەی بکەیت لە بواری moral psychology یا سایکۆلۆژیای ئاکاریە، بتەوێت بزانیت چۆن کاتی کەم، بۆ نمونە من moral dilemma یەک ئەیەم بە کەسێک، شەمەندەفەرێک یەت پێنج کەس لەسەر هێڵەکەیە، ئەگەر پەنجە بنێی بۆ دوگمەیە ڕێڕەوی شەمەندەفەرەکە ئەگۆڕێ، کەسێک ئەکوژی بەڵام پێنج ڕزگارەکەی. ئەگەر بمەوێ لە ژێر فشاری کاتا وەڵامی ئەم کەسانە چیان لێت، ئەتوانم لەو پرۆگرامەیە کاتێکی دیاریکراویان بمێ کاتەکە کەم بێتەوە، بۆ نمونە 10 سانیان بمێ، 5 سانیان بمێ لەوەی کە وەڵامەکە هەڵبژێرن. ئەتوانی بە E-Prime 2 ئەو توێژینەوانە ڕێکخەی ئەگەر هەڵە نەبم. وە کۆمەڵێک کەرەستەی ترمان هەیە. اینجا یەکێک لەو کەرەستانەی کە زمانەوانە سایکۆلۆژیستەکان، زمانەوانەکان و سایکۆلۆژیستەکان و ئەوانەی کە discourse analysis ەکەن و corpus analysis و ئەوانەی کە سایکۆلۆژی دەروون، ینی سایکۆلۆژی زمانەوان تا دوای، ئەتوانن ئەو بەرنامەی LIWC ە بەکار بێنن. بۆ نمونە سەرکردەیەک گوتارەیە، تۆ ئەتوانی گوتارەکەی بکەی بە نووسین، دواتر بکەی بە تێکستێک، بە دەقێک، دواتر دەقەکە بخەیتە ناو LIWC ەوە و LIWC ئۆتۆماتیکی بەرنامەکە بۆ شیکارەکە، بۆ ئەنەلیزە ئەکا، analyze ی ئەکا، analyze ەکە وشەکان لە ژێر category جیاوازە بۆ ڕیزەکە. بۆ نمونە ئەڵێ ئەم وشانە cognitive ین، یعنی ئەم وشانەن کە پەیوەستن بە پرۆسێسە ئەقڵیەکانمان، وەکو وشەی بیرکردنەوە، زانین، ئەو وشانە وشەی سەر بە category ماریفەن یان cognitive ن. کۆمەڵێک وشە سەر بە هەستی نەرێنین، کۆمەڵێک وشە سەر بە هەستی positive ن. جا ڕاستی 80 category جیاوازێک کە وشەکانە بۆ ڕێکەخا. یەکێک لەو category یانە پێیان ئەوترێ function words. Function words یعنی وشە ئەرکیەکان. ئەو وشانەن کە عادەتەن لە هەموو زمانەکان وشە ئەرکیەکانمانن، ئەو وشانەن کە کورتن، ئەو وشانە کورتن و زۆر جار گرنگیان پێناین، ینی نائاگاییان زۆر تەرکیزیان ناخینە سەر، بەڵام زۆر زۆر گرنگن بۆ ئەوەی مرۆڤ بتوانێت قسە بکا و بتوانرێ مێشک بتوانێت بە ئاسانی process ی واتای ڕستەکان بکە. بۆ نمونە pronouns ەکان، یعنی جێناوەکان. جێناوەکان جۆرێکن لە function words. من، ئێمە، تۆ، ئێوە، ئەو، ئەوان، یان جێناوی خۆی، جێناوی هەی، ئەمانە هەمووی سەر بە یەک category ن پیانەوترێ pronouns. Pronouns ەکانیش سەر بە function words ەکانن. جا عادەتەن function words ەکان ئێستا بۆ نمونە لە ئینگلیزیە ئێمە 500 function words مانەیە، 500 وشەی ئەرکیمانەیە کە کەمتر یان نزیکی 1% تەواوی lexicon ی یان فەرهەنگە وشەی زمانی ئینگلیزی پێکهێنن، بەڵام وشەکان گرنگن. جا عادەتەن لە زۆرینەی زمانەکانە function words ەکان کەمن، بچووکن و واتاش زۆر نایەن. ئێستا بۆ نمونە کە من باسی pronoun ەکەم، ئەڵێم من، ئێمە، تۆ، ئێوە، ئەو، ئەوان، واتا نایە ئەگەر هاتوو لە ناو ڕستێکا بەکاری نێنم، ئەگەر هاتوو لە context ێکا بەکاری نێنم، من کێیە، ئێمە کێین، ئیتر هەتا دوای. یان ئەگەر هاتوو preposition ەکان بەکاربێنم، یان پێویستە ئەو وشانە پێویستە یعنی context ێکە بێ بۆ ئەوەی تێبگەین کە مەبەستەکەیان لە چیە یان چ واتایەکیان هەیە. ئەو کاتانە واتای پڕاوپڕ وەرەگرن کاتێک لە ڕستەیا بەکارێنین، کاتێک لە ژیانی ڕۆژانە لە گفتوگۆیا بەکاریانێنین. بە بەرنامەی LIWC ئەتوانین بزانین بۆ نمونە سەتا چەندی تێکستێک، بۆ نمونە گەر من تێکستێک بەم بە LIWC، بۆ نمونە چەند من تیا دووبارە بۆتەوە، سەتا چەند وشەی cognitive ی تیایە، سەتا چەند وشەی نەرێنی تیایە. لە ڕێگەی ئەمانەوە ئەتوانین شتێک سەبارەت بە دۆخی سایکۆلۆژی و دۆخی کۆمەڵایەتی ئەو کەسە بڵێین کە دواتر کۆمەڵێک توێژینەوەتان پیشانێم ڕێک ئەو کارەیان کردووە. هەرچۆنێک بێت من دڵنیام وەکو قوتابیانی سایکۆلۆژیا گەر هاتوو چارەسەرکردنی PTSD تان خوێنبێ، تەنگەژەی پاش زەبری دەروونی و زەبری دەروونی و کۆمەڵێک دۆخی دەروونی تری ناخۆش، ئەکیدم بابەتی journaling تان بیستووە. Journaling یان هێشتنەوەی ڕۆژانەیەک، ڕۆژانەی خۆتی تیا بنووسی، کاریگەریەکی لە زۆر کەسە، مەرج نییە هەموو، کاریگەریەکی باشە خاتە سەر سایکۆلۆژی کەسەکە. هەرچەندە ڕاستی من باسی ناکەم لە ینی بەشم، چکە بابەتەکان زۆر بابەتی زۆریشمانێ، هیچم جیا نەکردوێتەوە بۆ journaling، بەڵام پێنەبێکرد توێژینەوەیەکی یەکجار زۆری لەسەر journaling کردووە. ئەمە یەکێکە لە کتێبەکانی سەبارەت بۆ بوارە، بەس یەک دوو کتێبی تریشی و تری هەیە و توێژینەوەی زۆری هەیە لەو بوارەیە. تەنانەت توێژینەوەکان دەریەخەن ئەگەر کەسێک، یعنی ئەگەر زەبری دەروونیوانەش نەبێت، بەڵام ڕۆژی 15 خولەک دانەی هەست و سۆزەکان بنووسیتەوە، سەبارەت بە خۆشت بنووسیت، تایبەت بە خۆ، ئەو کاتە کاریگەریی زۆر گەورە بەسەر ژیانتا بەجێ ئەهێڵێ. جا پێنەبیکەر یەکێکە لەوانەی کە دەستێکی باڵای هەبووە لەو لایەنەوە کە journaling وەکو چارەسەری دەروونی بەکاربێت. بەهەرحاڵ ئەم کتێبەشی هەیە کە زیاتر سەبارەت بە function words ەکانە و چی ئەڵێن سەبارەت بە سایکۆلۆژیای ئێمە، ئەگەر ئێوە حەزتان لە سایکۆلۆژیای زمانەوانییە و بە تایبەتی پەیوەندی بە social psychology یەوە ئەتوانن ئەم کتێبەی بخوێننەوە. ئەمە تەنها پێناساندنێک بوو، بەڵام ئێستا وردە وردە یینە سەر توێژینەوەکانی. بەڵام پێش ئەوەی بێمە سەر هەندێک لەو توێژینەوانە، ماوەیەک پێش ئێستا لە فەیسبووک بابەتێکم بڵاو کردەوە بە ناوی بۆچی مێشک پێویستی بە جێناوەکانە کە تیا باسی ئەم توێژینەوەی ئێرەم کردبوو، بەڵام ئەم توێژینەوەی ئێرە ڕاستەخۆ پەیوەندی بە زمان یانی بە سایکۆلۆژیای زمانەوانی و کارەکانی پێنەبەیکەرەوە نییە، ئەوانەی کە ئێستا تۆزێکی تر باسیان دەکەم، بەڵام بۆیە ئەوەم پیشاندان کە پیشانتان بەم function words ەکان و جێناوەکان چەند گرنگن کە ئێمە زۆر چونکە هەر تەنانەت لە محازەراتی ترا پێنەبەیکەر باسی کردووە کە توێژینەوەی ترمان هەیە دەریان خستووە کە ئەم function words انە زۆر بە خێرایی لەناو مێشکا process ئەکەن process ئەکرێن یانی بە خێرایی process ئەکرێن چونکە هەم کورتن هەم هاوکاری وشەکانی ترەکەن مانا بن بەدەستەوە خۆیان زۆر خێرا لە مێشکا process ئەکرێن جا بۆیە زۆر جار نایەتە ناو مەودای ئاگایی ئێمەوە ئێستا ئێمە کە کەسێک قسەمان لەسەرەکە زۆر جار ئێمە سەرنج لە ناو کۆکەینەوە یان سەرنج لە verb کار کۆکەینەوە بۆی بزانین کەسێ چ کارێک ئەکا بەڵام سەرنج ناین لە preposition ەکان لەو وشانەی کە ڕستە بێکەوە بەستنەوە یان زۆر سەرنج لەوە ناین زۆر سەرنج لە من و ئێمە و ئەوانە ناین تەنانەت لە هەنێ زمانە وەکو زمانی کوردی ئێمە توانین جێناوەکان هەر لابەین لەبەرئەوەی جێناوی لکاومان هەیە باشە کەواتە ئێمە زۆر گرنگیان پێ ناین لە کاتێکا زۆر زۆر گرنگن شتانێکی زۆر زۆر سەبارەت بە سایکۆلۆژیای ئێمە ئەڵێن کە دواتر باسیان ئەکەم بەڵام لەوەی لەم توێژینەوە هەیە توێژینەوەکە ئەوە دەرەخا کە جێناوەکان بۆ مێشک زۆر زۆر گرنگن تاوەکو ئەوەی ئێمە بتوانین تاوەکو ئەوەی تاوەکو چونکە جێناوەکان زۆر سوود بەخشن تاوەکو مێشکمان بتوانێت بە سانایی یان بە ئاسانی process ی زمان بکات لە ناو مێشکمانە نەک تەنها زمان تەنانەت هزریش ئێستا کەمێک ڕوونیەکەمەوە بەڵام لە توێژینەوەکەیە هەروەکو ئەبینن ئامێری fMRI بەکارهاتووە کە هەفتەی پێشوو دکتۆر هونەر سیمینارێکی هەبوو سەبارەت بە fMRI سەبارەت بە بەکارهێنانی fMRI و تەکنیکە نیورۆوێناکارییەکان لە سایکۆلۆژیا و لە مێشکناسیە ڕاستی یعنی بۆ زمانەوانیش سوودێکی یەکجار زۆری لە تەکنیکی fMRI بینیوە ئەگەر 100 ساڵ بۆ پێش ئێستا بگەڕێینەوە لە مێشکناسی زمانەوانیە ئەبینین مۆدێلەکانمان زۆر زۆر سادە و ساکارن بۆ ئەوەی کە زمان لە مێشکا چۆن process ئەکرێت، بەڵام ئێستا مۆدێلەکانمان زۆر زۆر ئاڵۆزن ئەویش لە ڕێگەی بەکارهێنانی fMRI ەوە. هەرچۆنێک بێت لەم توێژینەوەیە 20 کەسێک 21 کەسێک بەشداریان کردووە کە تیایە کۆمەڵێک دەقیان ناوەتێ بیخوێننەوە و ئینجا سێری مێشکیان کراوە. بۆ نمونە لێرەیا وتویانن یانی کۆمەڵێک ڕستەیان ناونەتێ بەڵام لە ڕستەکانا جێناو بەکار نەهێنراون بۆ نمونە ناوی سوزان چەند جارێک بە دووبارە بۆتەوە و بۆ کۆمەڵێکی تریان کۆمەڵێک دەقیان ناونەتێ بەڵام لە دەقەکەیا بۆ نمونە یەک جار ناوی سوزان بەکار هاتوو دواتر جێناو بەکار هاتووە لە باتی سوزان سوزان دووبارە بکەمەوە کردوومانە بە ئەو ئەو لە ڕستەکانی ترا و دەرکەوتووە لەوەی کە کاتێک لەو دەقەی کە جێناو بەکار نەهاتووە، چالاکییەکی زۆر زۆرتر لە مێشکا هەبووە، جۆرێک لە cognitive load دروست بووە لە یانی خڕبوونەوە و کەڵەکەبوونی cognitive ی لە مێشکا دروست بووە. بەڵام کاتێک کە pronoun ەکان بەکارێنین، بە سانایی مرۆڤ ئەتوانێت لە بیرێکەوە بۆ بیرێکی تر، لە هزرێکەوە بۆ هزرێکی تر بگوازرێتەوە، بەمەش ئەتوانین ڕستێک بۆ ڕستێکی تر ساناتر دەرببڕین. و. ئەمە لە زۆر شتی تریشا دەرەکەوێ، بۆ نموونە کە من ئەڵێم من خەڵکی کوردستانم، خۆ ئەو منە لە جێگەی ناوی خۆم بەکارێنم، ئەگەر ناوی خۆم بەکار بێنایە ئەموت کامۆ خەڵکی کوردستانە، بەڵام لە هەسێک شتەکە زۆر سەیرە بێ ئەگەر من بڵێم من یانی ئەگەر بڵێم کامۆ خەڵکی کوردستانە لە کاتێکا مەبەستم خۆمە، یانی شتێکی awkward و سەیر دروست دەبێ لە ڕستەکەیا. بەڵام ئیتر بە شێوەیەکی گشتی جێناوەکان هاوکاری process کردنی زمانەیەن لە مێشکا بۆ ئەوەی مێشک ئاسانتر و ساناتر process ی زمان بکە چونکە کاتێک ناو بەکارێنی ناوەکان کۆمەڵێک mental representation دروست دەکەن. ئیتر بەمەش cognitive load ێکی زیاتر دروستە بێ لەسەر مێشک. لەو توێژینەوە بەس ویستم بۆتان پیشانم کە بەکارهێنانی جێناوەکان زۆر گرنگن. ئینجا با بێینە سەر توێژینەوەیەک کە پێنەبەیکەر تیایا بەشدارە، هەر وەکو بینن ناوی پێنەبەیکەر لە توێژینەوەکەیا هەیە. لەم توێژینەوەیە کۆمەڵە قوتابی زانکۆیان هێناوە، کراون بە سێ گروپەوە. گروپێکیان پێشتر تووشی خەمۆکی بووبوون، یانی خەمۆکیان هەبووە بەڵام ئێستا خەمۆکیان نەماوە. گروپێکیان لە حاڵی حازرا لە کاتی کردنی توێژینەوەکەیا خەمۆکیان هەبووە و گروپێکی تریان خەمۆک هەرگیز تووشی خەمۆکی نەبوون، یانی خەمۆکیان نەبووە، هەرگیز ئەزموونی خەمۆکیان نەکردووە. بەو کەسانە وتراوە کە کۆمەڵێک وتار بنووسن سەبارەت بە خۆیان، ئیتر بۆ وردەکاریەکان چۆن کراوە یان چ scale ێکی سایکۆلۆژی یان پرسیارنامەیەکی سایکۆلۆژی بەکارهێنراوە بۆ دەستنیشانکردنی نیشانەکان، ئەتوانن بڕۆن ڕاستەوخۆ توێژینەوەکە بخوێننەوە. بەڵام کاتێک وتاری ئەم کەسانەیان analyze کردووە بە بەکارهێنانی پرۆگرامی LIWC، دەرکەوتووە کە ئەو کەسانەی کە حاڵی حازر خەمۆکن لە هەردوو گروپەکەی تر ڕێژەی بەکارهێنانی من، جێناوی من، تیایانا زۆر زۆرە. یانی زۆر بەرزە بەردەوام من بەکارێنن لە کاتێکا لەو گروپەی کە پێشتر خەمۆکیانە بووە ئێستا خەمۆکیان نییە نەماوە نیشانەکانیان نەماوە بەکارهێنانی من زۆر کەمترە بە بەرچاو بە بۆ گروپێک کە خەمۆکیانەیە کەمترە و ئەو گروپەی کە هەرگیز تووشی خەمۆکی نەبوون بە بەراورد بەو دوو گروپەی تر زۆر کەمترە بەکارهێنانی من. کەواتە ئەوانەی خەمۆکیان هەیە بەکارهێنانی من زۆر زۆر زیاترە، ئەوانەی خەمۆکیان نییە زۆر زۆر کەمترە، ئەوانەشی کە پێشتر هەیان بووە بەڵام ئێستا نەیان ماوە، بەڵام بێگومان ئەگەر تۆ خەمۆکیت هەبێت نەمێنێ لە کەسێکی تر کە خەمۆکی نەبووە یان هەرگیز هینی نەکردووە ئەگەرە زیاترە کە تووشی خەمۆکی ببیتەوە، ئەوانیش بەکارهێنانی من بەراورد بەوانەی خەمۆکیان هەیە کەمترە، بەڵام بەراورد بەوانەی کە هەرگیز تووشی خەمۆکی نەبوون زیاترە. کەواتە لێرەیا جێ بەکارهێنانی جێناوی من ئەکرێت دەرخەر بێت، نیشانە بێت، نیشانەیەکی دەرخەر بێت بۆ ئەوەی کە کەسێک خەمۆکی هەیە. هەڵبەت ئەمە تاکە توێژینەوە نییە ئەمە بزانین، توێژینەوەیەکی تر کراوە هەمدیس لەلایەن پێنەبەیکەرەوە، هەروەکو ناوەکەی لەسەرەوە بینن، نازانم ئەگەر ماوسەکە بینن یان نا، چونکە بەرنامەی پێشتر تاقیم نەکردۆتەوە ماوس بەکاربێ، بەڵام لەسەرەوە هەروەکو بینن ناوی پێنەبەیکەر نووسراوە و لەگەڵ شانن ستیرمن کە ئەویش توێژەرێکی تری سایکۆلۆژیستە سەر بە زانکۆی پێنسڵڤێنیا، لەم توێژینەوەیە هەوڵیان ناوە کە بزانن ئایا ئەتوانن کۆمەڵێک دەرخەری زمانەوانی بدۆزنەوە لەوەی کە کەسێک مەیلی خۆکوژی هەبێ یان نا. بەمەش هەوڵیان ناوە بزانن ئایا شاعیرێک خۆکوژە یان نا. بۆ نموونە ئەگەر هاتوو تۆ دوو کتێب بۆ من بێنی بەڵام ناوی شاعیرەکانیان بشاریتەوە، بۆ نموونە ئەمەیان نالییە ئەمەیان مەحوییە، بە من ئەڵێیت پێم بڵێ کام لەم دوو شاعیرە مەیلی خۆکوژییان هەیە؟ بە بەکار لە دەرەنجامەکانی ئەو توێژینەوەیە دەریەخەن کە ئێمە ئەتوانین دیاری بکەین لەوەی نووسەرانی کام شعر، بۆ نموونە کامە دیوان، نووسەرانی کامە دیوان مەیلی خۆکوژییان هەیە یان مەیلی خۆکوژییان نییە. ئەزانم شتەکە تۆزێ سەیرە بەڵام ئێستا تۆزێ ڕوون یەکەمەوە کە چۆن وایە. بۆیەش توێژینەوەیان لە شاعیرەکان کردووە، یعنی ئێستا لەوانەیە بڵێم باشە بۆچی شاعیرەکانی هەڵبژاردووە بۆ توێژینەوەی، هۆکارەکەش ئەوەیە شاعیرەکان لە نێوان هەر شاعیرەکان زۆرترین ڕێژەی خۆکوشتنیان تیایە، تەنانەت لە نێو یعنی بەراورد بە نووسەرانی تری بوارەکانی تر وەکو نووسەرانی ڕۆمان، نووسەرانی ڕۆمان، ڕۆماننووسەکان، چیرۆکنووسەکان، دراماتیستەکان، لە نێوان هەموو ئەم جۆرە ژانرە جیاوازانەیە شاعیرەکان زۆری زۆرترین ڕێژەی خۆکوشتنیان تیایە. جا لە توێژینەوەکەیا بەرنامەی LIWC بەکار هاتووە وەکو ئەوەی کە بۆم باس کردن. نۆ شاعیریان هێناوە کە شاعیرانێکن کە خۆیان کوشتووە، بێگومان کە دیارە مەیلی خۆکوژیان هەبوو، هەروەکۆ بینی ساڵی لەدایکبوون و مردنەکەیان دیارە و هەنێکیشیان بە گەنجی یانی بە 30 ساڵی خۆیان کوشتیان بە 33 ساڵی یان بە 37 ساڵی. و لە بەرامبەرا نۆ شاعیری تریان هێناوە کە ئەم شاعیرانەی تر خۆیان نەکوشتووە. هەنێکیان مردوون بەڵام بە هۆکاری تر مردوون کە هۆکاری خۆکوژی نییە و هەنێکیشیان کە هێشتا لە ژیانان ماون. ئینجا بۆن من لە شاعیرە خۆکوژەکانا من شاعیرێکم ناسی ئەویش سیلڤیا پلاثە. ڕاستی منم ماوەی بۆم دەرکەوت کە کۆمەڵێک خەڵکی کوردم ناسی ماوەیەکی زۆر پێش ئێستا لە. لە کڵەب هاوسا کەسێک وتی زۆر زۆر معجبی شعرەکانی سیلڤیا پلاتم، کوردێک وتی. دواتر هەر لەم ماوەیە لەگەڵ کەسێک قسەم کرد، ئەویش زۆر زۆر معجبی سیلڤیا پلاث بوو. نازانم یعنی ماوەیەکە بینم کوردەکان زۆر زۆر معجبی سیلڤیا پلاتن، بەڵام بەداخەوە سیلڤیا پلاث کە دواتر شعرێکیشیە بینین خۆی یەکێک لەو شاعیرانەی کە خۆی کوشتووە، دواتر ئەو شاعیرانەمان هەیە کە خۆیان نەکوشتوو یان مەیلی خۆکوژیان نییە. هاتوون 300 شعری ئەم شاعیرانەیان وەرگرتووە، هەندێک لە شعرەکانیان کە لە سەرەتای پیشەکەیان وەکو شاعیر نووسراون، هەندێکیان لە ناوەندی پیشەکەیان، هەندێکیان لە کۆتایی پیشەکەیاندا شعرەکان نووسراون و دواتر هاتوون شعرەکانی خستۆتە ناو پرۆگرامی لیوکەوە و بەراوردیان کردوون بۆی بزانن چ دیارخەرێکی زمانەوانی هەیە لەوەی ئەم شاعیرە مەیلی خۆکوژی هەبووە یان هەیە. بەمەش ئەتوانین پێشبینی بکەین لەوەی کە چ شاعیرێک ئەکرێ مەیلی خۆکوژی زیاتر بێ لە شاعیرێکی تر یان نا. دەرەنجامەکان بەو شێوازە بوون. ئەو شاعیرانەی کە مەیلی خۆکوژیان هەبوو بە درێژایی کارەکەیان، بە درێژایی پیشەی شیعرنووسینیان، ڕێژەی بەکارهێنانی من ڕێژەیەکی زۆر زۆریان هەبووە. بەردەوام ڕێژە یعنی تۆ لەوانەیە بڵێیت باشە ئێمە ئەتوانین بە یعنی ئەو شاعیرەکان ئەو شاعیرانی کە مەیلی خۆکوژیان هەیە ئەتوانین جیای بکەینەوە لەو شاعیرانی کە مەیلی خۆکوژیان نییە لەسەر ئەو بابەتانەی کە ئەینووسن، دەربارەی تێمای بابەتەکانیان یان دەربارەی ئەو وشانەی بەکاریێنن، ئەو وشانەی کە پەیوەندیان بە خەمۆکیەوە یان نا. بەڵام نەخێر هیچ کام لە وشەکان یانی زۆرینەی ئەو negative emotion انە لە شاعیرەکانە هەر وەکو ئەبینن ها لە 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 chart ەکە ئەبینن negative emotions ەکان ئەو وشانەی کە پەیوەندیان بە هەستە نەرێنیەکانمانەوە یان سۆزە نەرێنیەکانمانەوە هەیە لە شاعیرەکانە تا ڕێژەیەکی زۆر هاوشان یەکترین هەم لە شاعیرەکانی ئەوانەی کە مەیلی خۆکوژیان هەیە هەم لەو شاعیرانەی مەیلی خۆکوژیان هەیە. ئیتر ئەوە پیشەی شاعیرەکانە ئەبێ بۆ شێوازە بشعرێنن. بەڵام ئەوەی کە دەری ئەخات کە شاعیرێک مەیلی یانی دەرخەری سەرەکی لەوەی کە شاعیرێک مەیلی خۆکوژی زۆرە وەک لە شاعیرێک کە مەیلی خۆکوژی کەمە بریتیە لە بەکارهێنانی جێناوی من. ئەو شاعیرەی کە مەیلی مەیلی خۆکوژیان هەیە یان خۆیان کوشتووە لە شعرەکانیانە هەم لە سەرەتای پیشەکەیان ئەو شعرانەی کە سەرەتای پیشەکەیان نووسیویانە یان ئەوانەی کە لە ناوەڕاستیان ئەوانەی لە کۆتاییە بڕێژەکەیان زۆر زۆرە هەروەکو ئەبینی 4، 3.44 یانی زۆر گۆڕانکاری بەسەرا نەهاتووە بە درێژایی ژیانیان. هەموو شاعیرانەشی کە ڕێژەی خۆکوژی تیا کەمە ئەوانیش گۆڕانکاریان زۆر بەسەرا نەهاتووە بەڵام ڕێژەکەیان زۆر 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 یانی بەراورد بە زۆر زۆر کەمترە بەراورد بە ئەوانەی کە جێناوی منیان زۆر بەکارهێناوە. یەک دەرخەری تر ئەتەن ئەوە تاکە دەرخەر نەبوو یەک دەرخەری تریش هەبوو ئەوش بەس ئەوەش بڵێم یانی ئەو شاعیرانەی کە مەیلی خۆکوژیان هەبوو، ئەوە نەبێت کە لە مردن، لە خۆکوشتنیان نزیک بووبێتنەوە، ڕێژەیەکی زۆری منیان بەکارهێنابێ، هەر بە درێژایی ژیانیان منیان بەکارهێناوە، بە درێژایی شیعرەکانیان. یەک دەرخەری تریش هەبوو، ئەویش ئەوەیە کە ئەو شاعیرانەی کە خۆکوژی بوون، لەو کاتەی کە لە لە خۆکوژی نزیکە بوونەوە، ئەو وشانەی کە لە ژێر category پەیوەندی بەستنن، communication ن، وەکوو قسەکردن، وشەی قسەکردن یان وشەی بەشکردن، وشەی گوێگرتن، ئەوانەی کە ڕەهەندی کۆمەڵایەتیان هەیە، ئەو وشانە کەمتر بووبوونەوە. ڕەنگە ئێستا تۆ بڵێی ئەم توێژینەوەی پێشووتر، ئەم توێژینەوەش باشە بۆچی یانی بۆ ڕێژ بەکارهێنانی ڕێژەی زۆری من دەرخەری خەمۆکییە یان دەرخەری ئەوەیە کە کەسێک مەیلی خۆکوژی هەیە گەر زۆر من بەکاربێنێ. هۆکارەکەی ئەوەیە کە یەکێک لە تیۆریەکان پێی ئەوترێت Disengagement Theory یان هەندێک تیۆرمان هەن تیۆری Self Focusing یان پێوترێ ئەو تیۆرانەی کە سەرنج لە خۆ کۆکرێتەوە ئەو کەسانەی کە خەمۆکن زیاتر سەرنج لە سەرنجیان لەسەر خۆیە دیوارێک دروست دەکەن لە نێوان خۆیان و چواردەوریان لە نێوان یعنی کەمتر تێکەڵ بە لایەنی کۆمەڵایەتی کەسانی ترە بن بۆیە بەکارهێنانی ئەو جێناوانەی کە نیشانەن بۆ کۆمەڵایەتی بوون کەمترە بۆیە زیاتر جێناوی من من بەکارێنن بۆیە من دەرخەرێکی سەرەکیە لەوەی کە کەسێک لە نووسین و لە قسەکردنیشیا تەنانەت کەسانی خەمۆک بن. و دوو نمونە با لە شعرەکان وەربگرین. لێرە دێنیس لێڤێرێتۆڤمان هەیە کە خانمێکە وابزانم شار لە ژیانایە خۆی نەکوشتووە و مەیلی خۆکوژی نییە لە کاتێکا سیلڤیا پلاث شاعیرێکە کە خۆی کوشتووە. ئەگەر سەیری ئەو دوو شعرە بکەین تقریبا دوو شعرەکە هەمان لەسەر بە هەمان تێمان هەمان بابەتن بەڵام ئەگەر سەیری شعرەکەی سیلڤیا پلاث کەی سەیری کە وشانەی کە پەیوەستن بە منەوە me، my، I. I هەروەکۆ بینن am am I ئەمانە هەمووی ئەو وشانە پەیوەستن بە منەوە. گەر سێ و شعرە بکەی زۆر من منی تیا بەکارهاتووە. لە کاتێکا شعری دێنیز لێڤێرتۆڤ کەمتر یان زۆر کەم، وابزانم لەم شعرە هەر تیای نییە من بەکار هاتووە. و یەک شتی تریش هەیە، بۆ نمونە ئەگەر دوو شاعیر باسی تێمای خۆشەویستی بکەن، یەکێکیان کە زۆر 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 من بەکارێنێ، یەکێکیان وەکو کەسی سێیەم یەتە دەرەوە سەیری بابەتەکە ئەکا، بەو شێوازەیە یانی بەکارهێنانی من منی زۆر. ئێستا بۆ نمونە ئەوەی کە دێنیس شعرەکەی نووسیوە وەکو ئەوەی بڵێی لە وەکو observer ێک سەیری ئەکا، بەڵام ئەوەی سیلڤیا پلاث زۆرینەی منە. بەداخەوە لە بۆ زمانی کوردی ئێمە بەرنامەی LIWC مان نییە، یانی ناتوانین بە بەرنامەی LIWC دەقە کوردییەکان بە category بکەین و analyze ی بکەین، بەڵام سایکۆلۆژیستەکانمان و زمانەوانەکانمان ئەتوانن پرۆگرامی LIWC پەرە پێبەن بۆ زمانی کوردیش و پێشتر کراوە بۆ زمانی تورکی، زمانی ئۆکرانی، زمانی ئیسپانی، تەنانەت زمانی هۆڵندی. سایکۆلۆژیستەکان وابزانم زمانی ڕووسیش، سایکۆلۆژیستەکان هاتوون و زمانەوانەکان یانی سیستەمی LIWC یان بە هەمان پێکهاتەی LIWC بەڵام بۆ زمانی کوردیان داڕشتووە، version ێکی کوردیان لێ دروست کردووە بۆی بتوانین. ئینجا بۆیە زۆر توێژینەوەشمان هەیە لە سەبارەت بە زمان و تراوما لە سەربازە ئۆکرانیەکانە، بۆ نمونە سایکۆلۆژیستە ئۆکرانیەکان کردویانە لەبری بەرنامەی LIWC بەردەستە بە زمانی ئۆکرانی بەڵام بە زمانی کوردی نییە. بەڵام هەرویسم یەکێک لە ئەو شاعیرانی کە زۆر زۆر خۆشمەویست بووە، یەکێک لە دیوانە دڵخوازەکانم بریتیە لەوەی محەممەد عومەر عوسمان، یانەوەی کە ناسراو بە ژەنراڵی پاییز. حەزم کرد هەمان ئەم دەرەنجامە بزانم ئەتوانم بیچەسپێنم بەسەر شاعیرێکی کوردا. جا من چوومە سەر ماڵپەڕی ڤەژین، ڤەژین بوکس، کە وابزانم کۆمەڵێک شارەزا لە بواری corpus analysis ە، شیکاری کۆدەق، ئامادەیان کردووە. لەوێ من چوومە سەر کتێبەکەی محەمەد عوسمان و بەدوای دەستەواژەی منا گەڕام و دواتر یعنی نەگەوە من دوایی کە شعرەکانیشم خوێن و ئەبینی ڕێژەیەکی ئەکجار زۆر من یان ئەو جێناوانەی کە پەیوەستن بە منەوە بەکاری هێناوە. جا یەکێک لە شعرە بەناوبانگەکانی ژەنڕاڵی پاییز ئەگەر بە چاو خشاندنێکا سەیری بکەی چەندان وشەی من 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 بەکار هاتووە، لە هەنێکیانا کە ئەسڵەن لەوانەیە پێویست نەکا من بەکار بێنێ لەبرەی جەناو لکاوەکەی هەیە کەچی بۆ تەئکید کردنەوە هەر منی بەکار هێناوە و بەداخەوە محمد عومەر عوسمان چەند ساڵێک پێش ئێستا خۆی کوشت. بەڵام ئەگەر بەرنامەی LIWC بە زمانی کوردی هەبوایە ئێمە ڕەنگ بوو بمانتوانیایە پێش ئەوەی خۆی بکوژێ بتوانین بزانین کەم شاعیرە خەمۆکە یان بتوانین بزانین مەیلی خۆکوژی هەیە یان نا تەنها لە ڕێگەی چۆنێتی بەکارهێنانی function words ەکانی. بەهەرحاڵ هیوادارم لە داهاتووە بەرنامەی LIWC بۆ کوردیش بەردەست بێ بۆی بتوانین توێژینەوەی زۆر بکەین سەبارەت بە زمانی کوردی و لایەنی سایکۆلۆژیای تاکی کوردیش. بۆ نمونە گەر ئێستا LIWC بەردەست بوایە ئەمانتوانی ئەو ژنە ڕزگاربووانەوە ئەو کەسە ڕزگاربووانەی دەست ژێردەستی کارەساتەکانی ئەنفال ئەمانتوانی قسەکانیان ترانسکرایب بکەین و دواتر بیخەینە بەرنامەی LIWC ەوە بزانین چی جیایان ئەکاتەوە لەم سەردەمە نوێی خۆمان بۆ نمونە کە بەو تراوما گەورەیانە ڕۆشتون. یعنی زۆر توێژینەوەی توانین بە LIWC بیکەین. بەرحاڵ توێژینەوەیەکی تر کە بە هەمان شێوە کە دەری یعنی ئەم توێژینەوەیش دەری ئەخات کە بەکارهێنانی ڕێژەیەکی زۆری من یان ئەو وشانەی کە پەیوەستن بە منەوە، بۆ نموونە I، me، my لە زمانی ئینگلیزییە، I، me، my لە زمانی ئینگلیزییە، ئەو وشانەش دەرخەری ئەوەن کە کەسەکە خەمۆکە. جا ئەم توێژینەوەیان چۆن کردووە؟ پۆستەکانی کەسێکیان لە فەیسبووک کۆکردووەتەوە و دواتر لە بەرنامەی LIWC ا شیکارییان بۆ کردووە. بۆیان دەرکەوتووە ئەو کەسانەی کە خەمۆکن وشەی من یان ئەو وشانەی پەیوەستن بە جێناوی منەوە زۆر بەکار ئەهێنن. سا لێرە ئەوەی کە لەم توێژینەوەی گرنگە ئەوەیە کە جگە لەوەی دووپاتکردنەوەی توێژینەوەکانی پێشوو ئەوەش دەرەخات کە دەرەنجامەکانی ئەم توێژینەوە درێژ ئەبێتەوە بۆ ئەو کەسانەی کە سۆشیال میدیاش بەکارێنن، لەبەرئەوەی توێژینەوەکانی پێشووتر یان ئەوانەی کە پیشانم مای زۆر جار نووسینەکان private ن، تایبەتن بە خۆت، یانی یان دڵنیایت کە خۆت و تەنها چەند کەسێکی کەم وەکو توێژەرەکان نووسینەکە ئەبینن، بەڵام لێرە دەرکەوتووە کە تەنانەت بۆ هەیە ئەو کەسانەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان شتە نووسن ئەتوانی دەری بخەی کە مەیلی خۆکوژیان هەیە یان ئایا نەک تەنها خۆکوژی ئەتوانی بزانی خەمۆکن یان خەمۆک نین. سا بۆیە یعنی ئەگەر تۆ تەواوی نووسینەکانی دوو کەسم بیتێ لە فەیسبووکا و شیکاریان بۆ بکەین لە ناو پرۆگرامی LIWC ا، ئەتوانین بڵین کە کامیان لە کامیان خەمۆکترە، یان کامیان ئەگەری ئەوەیە خەمۆک بێ، کامیان خەمۆک نەبێ. و ڕاستی ئێمە تازە لە سەرەتای توێژینەوەکان ناین. ئەگەر هاتوو ئێمە بەردەوام و توێژینەوانە باشتر و باشتر بکەین. ئێستا بۆ نمونە LIWC version ی 22 هاتووە، لە کاتێکا وازم یەکەم version ی ساڵی 2000 بوو یان 2001 بوو، بەڵام ئێستا زۆر پێشکەوتوترە. وەختی خۆی تەنها 50 category ە بوو، 40 category ە بوو، بەڵام ئێستا 80، زیاد لە 80 category جیاوازی ڕێکخستنی زمانەوانیمان هەیە لە LIWC. ینی تا یەک توێژینەوەکان وردتر ئەبن سەبارەت بۆوانە. بەڵام بێنە پێش چاوە، ئەگەر ئێمە بتوانین توێژینەوەی زیاتر بکەین و تەنانەت دەری بخەین چ جۆرە خەمۆکیەکیان هەیە، چ جۆرە نەخۆشیی دەروونیان هەیە. یعنی تۆ توانی بە بەستنەوەی بە کۆمەڵێک ئەلگۆریتمەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان، بۆ نمونە ئەتوانین بەکاری بێنین لەوەی فەیسبوک بۆ نمونە ئۆتۆماتیکیانە تەواوی پۆستەکانمان analyze کا، بڵێم کەسە لەوانەیە خەمۆکیە بێ یان تراومای هەبێ. بۆیە بە گوێرەی خۆت فەیسبوکەکەی تۆ customize ەکە لەوەی چ پۆستێک ببینی، چ پۆستێک نەبینی، کە نەبێتە هۆی ئەوەی تراوما لە تۆیا بوروژێنرێتەوە یان لەوەی کە تۆ خەمۆکتر نەکا. یعنی ئەم توێژینەوانە ئەکرێت سوودی وایان هەبێت لە داهاتووە. بەڵام هەرچۆنێک بێت، مەسەلەکە تەنها من نییە. هەروەکو وتم کە لە توێژینەوەی ئەو شاعیرانەی مەیلی خۆکوژیان هەبوو یان نا، دەرخەرێکی تریش هەبوو ئەوەی کە بەکارهێنانی کەمتری وشە پەیوەندی بەستنەکان بووە کاتێک کە لە خۆکوشتن نزیک ئەبوونەوە. لێرەیە چونکە depression عادەتەن نەخۆشیێکی psychosomatic ە، واتە کەسێک کە خەمۆکە زۆر جار ئەو خەمۆکیە کە هەرچەنە لایەنێکی دەروونیە، بەڵام ئەکرێت کار بکاتە سەر لایەنی تەندروستی جەستەکی ئەو کەسەش، حاڵەتی somatic لەناو ئەو کەسەیان دەرکەوێت. توێژینەوەکە ئەوەشی دەرخست کە ئەو کەسانی کە ڕێژێکی زۆر منیان بەکارێناوە کە دەرخەری ئەوەیە کە ئەو کەسانە خەمۆکن، هاوکات بە ڕێژەیەکی زۆریش ئەو وشانەیان بەکارهێناوە کە پەیوەستن بە لایەنی تەندروستیەوە، وەکو نەخۆشی، وەکو ماندوو، وەکو خراپ، وەکو سەر، وەکو ئازار. یعنی ئەو کەواتە لەگەڵ بەرزبوونەوەی خەمۆکی کەسەکەشا بەکارهێنانی وشەی ئەوانەی کە دەرخەری لایەنی جەستەکی و somatic ین یان تەندروستین بەرزتر بۆتەوە. بەرحاڵ من زۆر تر نامەوێت زۆر سەتان بێشم لەو توێژینەوە، نامەوێت زۆر خێرا بچینە سەر ترۆماش. ئەوانەی کە تا ئێستا باسمان کردن ڕاستەوخۆ پەیوەندیان هەیە بە ترۆماوە، لەبەرئەوەی ئەو کەسانی کە ترۆمایان هەیە بێگومان کەسانی خەمۆکیشن. باشە، ئەو کەسانەش دواترە بینین کە زۆر ڕێژەی من بەکارێن، بەڵام هێشتا نهاتینەتەوە سەر ترۆما بە تەواوەتی. بەڵام هەرچۆنێک بێت، بەکارهێنانی من، نەک من ببورن، بەڵام بەکارهێنانی function words ەکان ئەکرێت دەرخەری ئەوەش بێت کە couple ەکان یان هاوسەرەکان، یعنی ئێمە ئەتوانین لە ڕێگەی بەرنامەی LIWC ەوە، لە ڕێگەی شیکاریکردنی چۆنێتی بەکارهێنانی function words ەکان ئەتوانین predict ی بکەین، ئەتوانین پێشبینی بکەین کە couple ێک تا ماوەی چەند پێکەوە ئەمێننەوە. یعنی باشتر لە خۆیان ئەتوانین پێشبینی بکەین کە ئەم دوو کەسە ئەڕۆنە پەیوەندیەوە یان ناڕۆنە پەیوەندیەوە. بۆ نمونە لە کللتوری ئەمەیانە، بەڵام لە کللتوری ڕۆژاوایەکانە شتێک هەیە پێ وترێ speed dating، کە بۆ نمونە لە کافتریایەک ڕۆژێک تەرخانەکەن بۆ کەسان ناوی خۆیان نووسن بۆی کەسێک دۆزنەوە پەیوەندی سۆزداری لەگەڵا بەستن، یان ئەگەری ئەوەی هەبێ لەگەڵ کەسێکا پەیوەندی سۆزداری بەستن. یعنی ئەو ژوانە ئەبینن و لەوانەیە بۆ ژوانی دواتر ڕێبکەون یەکتری ببینەوە قسە بکەن. زۆر کەسەیە بۆ شێوازە هاوسەرگیریان کردووە. جا speed date ەکە عادەتەن چۆنە؟ تۆ کە ئەڕۆیت لەگەڵ هەموو کەسانی کە بەشدارن لەگەڵ هەمویانە قسەکەی، چوار خولەک تێ لەگەڵ کەسێکا قسە بکەیت، دواتر زەنگۆڵەیەک لێ درێ، اینجا شوێنی خۆتان ئەگۆڕن لەگەڵ کەسێکی ترا و دواتر لەوانەیە بڕیار بن لەگەڵ کامیانە جارێکتر بڕۆنە دەرەوە بۆ قسەی زیاتر بکەن و یەکتری زیاتر بناسن. جا ئەم توێژەرانە چیان کردووە؟ قسەی ئەم کەسانیان ئەم چوار خولەکەیان تۆمار کردووە، ئەو کەسانی کە قسەیان لەگەڵ یەکتر کردووە، و تەکنیکێکیان پەرە پێیاوە پێ ئوترێت Language Style Matching LSM. ئەم LSM چییە؟ پێ دەڵێ بۆ نمونە شێوازی بەکارهێنانی وشەکان و بەتایبەتی function words ەکان لەو کەسانەیە لە نێوان دوو کەسا چۆنە. جا ئەگەر هاتوو ڕێژەیەکی زۆری LSM هەبێت، یعنی ستایلی قسەکردنیان لەیەکەوە نزیک بێ، ئەگەری زۆر زۆرە ئەو کەسانە بۆ جاری داهاتوو ژوان ببەستنەوە. و هەمان تەکنیک بەکار هێنراوە، تەنانەت ئەمە دەستپێکردنی. پەیوەندی سۆزداری ئەتوانین پێشبینی بکەین لەوەی دەستپێکێکی باشی هەبێت یان نا، ئایا بۆ ژوانی داهاتوو یەکتری بیننەوە یان نا، ئەتوانین پێشبینیەوە بکەین ئەگەر هاتوو ستایلی قسەکردنیان هاوشانی یەکتر بیان لە یەکترەوە نزیک بێت. هاوکات تەنانەت لە هەنێ توێژینەوە ئەگەر سێرگە ناوی پێنەبەیکەریشی تیا، تەنانەت پێنەبەیکەر پێشبینی ئەوەیان کردووە کە بۆ ماوەی سێ مانگ، بۆ نموونە گەر دوو couple هەبێت بۆ ماوەی سێ مانگ ئەو دوو کەسە ئەگەری چەنە تا ماوەی سێ مانگ پێکەوە بمێننەوە یان نا، باشتر لەو کەسانە خودی خۆیان کە لەناو پەیوەندی سۆزداریەکەن ئەتوانین لە ڕێگەی زمانەوانیەوە پێشبینی ئەوە بکەین کە ئەو دوو کەسە تا ماوەی سێ مانگ پەیوەندیەکەیان بڕەکا یان نا، تەنها لە ڕێگەی ئەم تەکنیکەی کە پەرەیان پێیاوە لە لیوکا کە پێوترێ Language Style Matching. وە تەنانەت نەک تەنها توێژینەوەکانی پنەبەیکەر وە توێژینەوەی تریشمان هەبووە پێشتر سەبارەت بە پەیوەندی نێوان زمان و عیلاقاتی مرۆڤ لەگەڵ یەکا. بۆ نمونە ئەو هاوسەرانەی کە زیاتر وشەی ئێمە، جێناوی ئێمە بەکارێنن وەک لە جێناوی تۆ، ئەو کەسانە زیاتر لە ژیانی هاوسەرگیری خۆیان ڕازین و ڕێژەی تەڵاقدانیش لە نێوانیانا کەمترە. یانی توێژینەوەمان هەیە ئەوەشی دەرخستووە. هەرچۆنێک بێت ئەم توێژینەوەی LSM شتێکی بیرهێنام وانی ئەوەی کە ئەگەر هاتوو شێوازی زمانەوانیان نزیک بێ لە یەکترەوە ئەگەری زیاترە پێکەوە بمێننەوە یان پەیوەندیەکی سۆزداری باشتریان هەبێت. لەبەرەی ئەم ماوەی من خەریکی وەرگێڕانی ئەم کتێبەم، مێشک چیرۆکی تۆیەکەی دەیڤد ئیگڵمان یەکێکە لە مێشکناسە بەناوبانگەکانی ئەم سەردەمەمان. ئەو لە کتێبەکە توێژینەوەیەکی باس کردبوو لەوەی کە شتێکی پێوترێ mirroring، یعنی ئێمە بەبێ ئەوەی خۆمان هەستی پێ بکەین بەهۆی کۆمەڵێک بەشی مێشکمانەوە کە mirror neuron ەکان لێیان بەرپرسیارن، ئێمە لاسایی facial expression یعنی دەربڕینە سیما ڕوخساریەکانی کەسانی تر ئەکەینەوە. جا ببورن. بۆ نمونە کە تۆ سەیری فلیمێک ئەکەی یان درامایەک ئەکەی کەسێک پێکەنێ تۆش لەوانەیە خەندەیە بکەی تەنانەت بەبێ خۆ کۆنترۆڵی ئەوەت هەبێ. جا ئەمە پێوترێ mirroring، یعنی ئێمە بەردەوام ئەمانەوێ لاسایی کەسانی دەوروبەرمان بکەینەوە یان هاوسۆز بین لەگەڵ کەسانی دەوروبەرمان. جا یەکێک لە توێژینەوەکان ئەوەی شتێکی سەیری دەرخستبوو، ئەو couple انە یان ئەو هاوسەرانەی کە بۆ ماوەیەکی زۆر هاوسەرگیریان کردووە و پێکەوە ماونەتەوە، تەنانەت شێوازی چرچ و لۆچی دەموچاویان هاوشێوەی یەکترییە بێ ئەوەنە mirror ی یەکتریان کردووە چونکە ڕۆژانە یەکترە بین و هەڵسوکەوت و مامەڵە لەگەڵ یەکتری ئەکەن، تەنانەت شێوازی لۆچ و چرچ و لۆچەکانی دەموچاویشیان هاوشێوەی یەکتری لێت. ئەوە یانی لە نێوان ئەم دوو توێژینەوەیە شتێکی سەیر بوو کە لێکچوونێک هەیە. دوایین توێژینەوەم هەیە باسێکم بە کورتی دەرەنجامەکەدان پێڵم. ئەو کەسانەی کە ڕێژەیەکی زۆر من بەکارێنن تەنها دەرخەری خەمۆکی نییە، تەنانەت دەرخەری ئەوەشە کە تۆ لە ڕووی کۆمەڵایەتیەوە پێگەیەکی نزمترت هەیە وەک لە کەسانی تر. ئێمە عادەتەن وا تێگەیشتوین ئەو کەسانی کە زۆر من بەکارێنن کەسانێکی narcissistic ن، کەسانێکی خۆشەیدان، خود ئەڤینین، خود ئەڤینیان هەیە، یعنی narcissism یان کەسانێکی narcissistic ن، زۆر هەر باز لە من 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 خۆم خۆم ئەکەن. بەڵام توێژینەوەکان ڕاستی دەریەخەن لەوەی ئەو کەسانی کە من زۆر بەکارێنن پێگەیەکی نزمتریان هەیە وەک لە ڕووی کۆمەڵاتی و لە کەسانی تر، ئەو کەسانی کە پێگەیەکی بەرزتریان هەیە زۆر بە کەمی من بەکارێنن وەک لەو کەسانەی کە پێگەیەکی نزمتریان هەیە. تەنانەت ئەمە لە توێژینەوەکەیا بۆ نمونە لەو توێژینەوە دیاریکراوەیە کە پێنەبەیکەریش بەشدارە 40 نامەی سەربازانی ڕژێمی سەدام حوسێنیان analyze کردووە. تەنانەت پێنەبەیکەر وتی نامەکانی خۆم، ئیمێڵەکانی خۆم کە قوتابیان بۆ منیان ناردووە بەراورد بەو ئیمێڵانەی کە من ناردوومن بۆ سەرۆک بەشەکەم، تێبینی ئەوەم کردووە کە لەگەڵ قوتابیەکانی خۆما کەمتر من بەکارێنم، بەڵام لەگەڵ سەرۆک بەشەکەما کە پێگەی کۆمەڵایەتی و پیشەیی لە من بەرزترە زیاتر من بەکارێنم. یانی تەنانەت من ئەتوانرێت دەرخەری ئەوە بێ کە کێ دەسەڵاتی کۆمەڵایەتی زیاترە لەوانەی تر. بێگومان تەنها توێژینەوە نیە، توێژینەوەی تریشمان هەیە. ئێستا با بێینە سەر بابەتە هەرە سەرەکیەکەمان. بێگومان ئێستا من دڵنیام ئەو توێژینەوانەی کە باسمان کرد بە شێوەیەک لە شێوەکان ئەتوانی بیبەسیتەوە بە لایەن دۆخی دەروونی مرۆڤەوە، توانی بیبەسیتەوە بە ترۆماشەوە. بۆ نمونە ئەو کەسانی کە من بەکار زۆر بەکارێنن ئەکرێت دەرخەری ئەوە بێ و کەسە خەمۆک بێ یان تراومای هەبێ یان حاڵەتێکی ناخۆشی سایکۆلۆژی هەبێ. ئینجا لێرەیا با بزانین تراوما چییە. جا کێشەکە با نەڵێین کێشە، بەڵام توێژینەوە لە تراوما هەمووی ئەگەڕێتەوە بۆ. لە دوای جەنگی جیهانی دووەمەوە ئێمە یانی ئاماژە بۆ تراوما هەیە، بەڵام لە ژێر ناوی war neurosis ا پۆڵێن کراون، یانی لە ژێر neurosis ی جەنگە تۆمار کراون. بەڵام توێژینەوەی ڕاستی بەڕای من ئەوەی کە زۆر سەرنج لەسەر PTSD بوو، تەنگەژەی پاش زەبری دەروونی یان خودی زەبری دەروونی، تراوما و زەبری دەروونی هەمان واتایان هەیە. ئێستا زیاتر ئەو وشەیە بەکاریەت لە لای سایکۆلۆژیستە کوردەکان و پێم وایە تا ڕادەیەک جێی خۆی گرتووە زەبری دەروونی. لە هەنێ شوێنی تریشا بینیومە پێڵن دەروون برینداری، بەڵام هەمان واتایە. هەرچۆنێک بێت زیاتر توێژینەوەکان سەبارەت بە زەبری دەروونی لە ساڵی 1900 کۆتایی 1970 کان و سەرەتای 1980 کانا کراون. وازم هەر لە 1980 کانا PTSD یان تەنگەژەی پاش زەبری دەروونی چووە ناو DSM-5 ەوە وەکو نەخۆشییەکی سەربەخۆ مامەڵەی لەگەڵا کرا. جا بۆی دەستەواژەکە تا ڕادەیەک نوێیە، بەڵام لەبرەوی لە 70 و 80کانەوە لە وڵاتانی ڕۆژئاوا بە دیاریکراوی ئەمریکا وشەکە یان ئینگلیزی ئەنگلۆفۆنەکان هاتووەتە بەکارهێنان. ئێستا چی بوو؟ ئێستا دەستەواژەکە وایان لێ هاتووە کە یعنی ئەو کەسانی کە بە ئینگلیزی قسە ئەکەن بۆ یعنی بۆ کەمترین حاڵەتی ناخۆش کە بەسەریان نایەت ئەڵێن ناویان ناوە trauma، تۆ منت ترۆمەتیزە کرد، تۆ منت تووشی زەبری دەروونی کرد، لە کاتێکا هەموو حاڵەتێکی ناخۆش بریتی نییە لە زەبری دەروونی. ئێستا بۆ نمونە ئەگەر تۆ تاقیکردنەوەت هەبێ، بێگومان کۆمەڵێک بۆ تاقیکردنەوەی زانکۆت کۆمەڵێک فشار لەسەر دروست دەبێ، بەڵام هەبوونی هەموو جۆرە فشارێک بریتی نییە لەوەی کە تۆ تووشی زەبری دەروونی ئەبیت یان زەبری دەروونیت هەیە، چونکە عادەتەن لە حاڵەتە distress ەکان و ناخۆشەکانی ترا کاتێک کە سەرچاوەی فشارەکە نامێنێ، فشارەکە نامێنێ، ژیان ئاسایی ئەبێتەوە، بەڵام دۆخی تراوما و PTSD بە دیاریکراوی زۆر جیاوازن لەوەی کە تۆ تەنها ئەزموونێکی ناخۆشت هەبێ، یانی لە ئەزموونکردنێکی ناخۆش زۆر زۆر زیاترن. با سەرەتا پێناسەی تراوما بکەین. کەواتە وشەی تراوما یان زەبری دەروونی بە واتایەکی زۆر بەرتەسکتر بەکارئەهێنرێت لە زانستی دەروونناسییە. ئەم پێناسەیە وەرگێڕانە بۆ لە فەرهەنگی سایکۆلۆژیای American Psychological Association ەوە، ئەڵێ هەر تراوما بریتیە لە هەر ئەزموونێکی نیگەرانکەر و شڵەژێنەر کە ئەبێتە ئاکامێکی ترسێکی بەرچاو یان کەسەکە هەست بە بێدەسەڵاتی خۆیەکە، disassociation یان پرژبوون لە کەسەکە ڕۆیە، کەسەکە سەرلێشێواوە بێت و یان گیرۆدەی سۆزگەلێکی شێوێنەرانی تر ئەبێت کە هێندە توندن کاریگەری نەرێنی درێژخایەن لەسەر تێڕوانین و لەسەر هەڵوێست و ڕەفتار و لایەنەکانی تری کارکردنی functionality کەسەکە جێ ئەیەڵێ. ڕووداوە ترۆماتیکەکان ئەوانە دەگرێتەوە کە بەهۆی ڕەفتاری مرۆڤەوە ڕوودەدەن، بۆ ئەکرێت دوو جۆر لە زەبری دەروونیمان هەبێ، ئەوانەی کە بەهۆی مرۆڤەوە ڕووئێن، مرۆڤ کردەن، و ئەوانەی کە بەهۆی سروشتەوە ڕووئێن. ئەوانەی کە لە ڕێگەی مرۆڤەوە ڕووئێن وەکو دەستدرێژی سێکسی، وەکو شەڕ، وەکو ڕووداوی ئۆتۆمبێل یان ڕووداوی فڕۆکە یان لەو ڕووداوانە، و ئەوانەی کە وەکو لە ڕێگ بەهۆی سروشتەوە ڕووئێن وەکو بابەتی بوومەلەرزە، وەکو ئەوەی کە لە کوردستانی باکوور و ئەوەی کە لە ڕۆژاوا و کوردستانی ڕۆژاوا و ئەوەی کە لە تورکیا ڕوویان نا. ئەوانە زۆرێک لەو کەسانە لەوانەیە تووشی PTSD بن یان تووشی ترۆما بن بۆ ماوەی چەند هەفتەیەک. عادەتەن ترۆما بۆیە ڕووئا یەکێک لە ئایدیاکان ئەوەیە کە ئەم ڕووداوەی کە ڕووئەیە ئالەنگاری کۆمەڵێک assumption ی یان ئەسەمسیۆنی ئەو کەسە ئەکا. ئێمە عادەتەن لە ناو جیهانە کۆمەڵێک پێوابوونمان هەیە، کۆمەڵێک بڕوای پێشینەییمان هەیە، assumption مان هەیە سەبارەت بەوەی کە جیهان چۆنە، لەوەی کە جیهان شوێنێکی safe ە، شوێنێکی پارێزراوە، شوێنێکی پارێزبەندین لە ناو ژیان. بەڵام کە ڕووداوێکی وا گەورە ڕووئەیا مێشکت تەقەبولی ناکا یان ئالەنگاری ئەو assumption انە و ئەو بیروباوەڕە پێشینەی تۆ ئەکا سەبارەت بەوەی کە تۆ سەبارەت بە جیهان هەو بووە. بۆیە زۆرێک لەو کەسانەی کە لە جەنگ ئەگەڕێنەوە بینەر و گەواهیش زۆر دیمەنی تۆقێنەرە بن، ئەو کەسانە ئەکرێت تووشی PTSD بن یان تووشی کێشە و گیروگرفتی دەروونی گەورە بن. هەر بۆیەشە لە ماوەی ئەو کتێبەی کە سابیر دیاری سابیر بڵاویان کردووە لەگەڵ کۆمەڵێک سایکۆلۆژیستانی زانکۆی کۆیە سەبارەت بە تەنگەژەی پاش زەبری دەروونی بۆ کەسانە کە چۆن بتوانن مامەڵە لەگەڵ تراوماکەیانا بکەن. هەرچۆنێک بێت بە برینی جەستەییش هەر ئەوترێت تراوما، تەنانەت لقێکمانێ پێوترێت traumatology. بەڵام چونکە ئەویش هەر زەبر و زەبرن یعنی ئەو ئازارانەی کە بەر جەستەمانەکە ئەویش زەبرن، بەڵام پێویستە جیاکاری بکەین لە نێوان زەبری دەروونیا و زەبری جەستەکیە. بەرحاڵ ماڵپەڕی Psychology Today ئەوانیش بە هەمان شێوە هەمان تەقریبەن هەمان پێناسەیان هەیە بۆ ترۆما. ئیتر ترۆما بریتیە لە ئەزموونێکی زۆر زۆر ناخۆش کە تەنانەت زۆر زۆر قورسە بە زمان دەرببڕدرێت. هەرچۆنێک بێت مەرج نییە هەموو زاناکان هەمان سەرنج کۆبکەنەوە. بۆ نمونە کاتێک کە پێناسەی ترۆما کەن مەرج نییە هەموویان وەکو یەک پێناسەی ترۆما بکەن. ئێستا بۆ نمونە ڤاندەر کۆڵک، بێسیل ڤاندەر کۆڵک کە توێژەرێکە لە بواری تراومایە و PTSD بۆ ماوەی زیاد لە 30 ساڵ، ئەمە کتێبەکەیەتی کە بەڕاستی کتێبێکی ناوازەیە. من پێشنیارێکم بۆ کەسێک زیاتر حەزکا فێری تراوما PTSD بێت، زیاتریان لەبارە بزانێت، کتێبێک بخوێنێتەوە. ئەو زیاتر بۆ نموونە سەرنج ئەخاتە سەر ئەو گۆڕانکارییە ئاوەزیانە و مێشکیانە و جەستەییانەی کە بە کە لە دوای ترۆماوە ڕوو ئەیەن بەسەر کەسەکەیا. هەنێک کەس لەوانەیە تەنها زیاتر بیر لە ئاوەزی مرۆڤ بکەنەوە، بەڵام ئەو جەستە و گۆڕانکارییە فیزیۆلۆژیەکانی تریش ڕەچاو ئەکات. ئیتر بەو شێوازە مەرج نییە یەک پێناسەی یەکگرتوو هەبێت، بەڵام بە زۆری تراوما ڕووداوێکی زۆر گەورەیە کە ئیتر کەسەکە. یەک شتی تریش هەیە، ئێمە ئەبێت جیاوازی بکەین لە نێوان PTSD و تراوما. هەم ڕاستی ئێمە لە کوردستانە ئامارمان کەمە یان ئامارمان هەر نییە. باشە، بۆیە لە ئێمە مەجبورین پشت بە ئامارەکانی ئامارە جیهانەکان بەستین. لە ئەمریکا بەلایەنی کەمەوە 70%ی کەسە ئەمریکیەکان بەلایەنی کەمەوە یەک جار لە ژیانیانە تووشی ڕووداوێکی traumatic ین. یعنی هەمومان لە ژیانمانە تووشی ڕووداوێکی traumatic ین، ڕووداوێکی زەبراویین، بەڵام 20%ی ئەو ڕێژەیە تووشی PTSD بن، یعنی نیشانەی PTSD یان هەبێ. عادەتەن کە تۆ تووشی ترۆما بی، بۆ نمونە توش لە ڕووداوێکی ئۆتۆمبیلایەن فڕۆکەیە تووشی ڕووداوێکە بی، لەوانەیە بۆ ماوەی چەند هەفتەیەک کۆمەڵێک نیشانەی زەبری دەروونی هەبێ، بەڵام دوای نیشانەکان نەمێنن، نابن بە PTSD. بەڵام کاتێک کە تووشی PTSD بی، تۆ تووشی کۆمەڵێک نیشانەی توند ئەبی و ئەو نیشانانە ئەکرێ بمێنەوە چەندان ساڵ لەگەڵ تا ئەو نیشانانە بەردەوام بن کە بەڕاستی پێویستە بە چارەسەری دەروونیە بێ. بۆ نمونە ئەوانەی کە PTSD یان هەیە بەردەوام لەناو ئەو حاڵەتەیە ئەژیەنەوە. باشە، یعنی وەکو ئەوەی ئەو ئەزمموونی کە ئەو خولەکە کردویانە لە دەرەنجامی ڕووداوەکە هەمان ئەزمون ئەچێژنەوە، لاشیان بە هەمان ئەزمونە ئەڕاتەوە، مێشکیان بە هەمان ئەزمونە ئەڕاتەوە و زۆر درەنگتر وەک لە کەسانی تر ئەو بەشەی مێشکیان کە پەیوەستە بە fight or flight، بۆ نمونە کە تووشی شتێکە بی سیستەمی ئاگاداری مێشک ئەکەوێتە کار، کەمتر ئەو، ینی درەنگتر ئەو ئاگاداریە هێورە بێتەوە. بۆ ئەو کەسانی کە PTSD یان هەیە لە ینی ئەکرێت درێژخایەن بن بەڕاستی، هۆکاری ینی PTSD ەکان زۆر درێژخایەنتر بێت وەک لەو کەسانی بەس. ینی بۆیە ترۆما ئەبێتە هۆی ڕوودانی PTSD، بەڵام مەرج نییە هەموو ترۆمایەک ببێتە هۆی ڕوودانی PTSD لە کەسەکە و کللتور و context یش دەورە بینە بەڕاستی. بەڵام عادەتەن ئەوانەی PTSD یان هەر وەکو وتم فلاشباکیان هەیە. فلاشباک جیاوازە لە memory تر، یعنی فلاشباک هەر یادەوەریە، بەڵام یادەوەریەکە زۆر جیاوازترە، لەبەرەوەی یادەوەریەکە تۆ دووبارە بێتەوە بەرچاو بە شێوەیەکی توند، یعنی وێنەی زۆر ڕوونیەتە بەرچاوەهی ئەو ڕووداوی کە بەسەرتا هاتووە. بۆیە PTSD زۆر قورسترە وەک لە ئەوەی کە تۆ تەنها تووشی تراوما بی و دوایەوە بتوانی cope بکەیت لەگەڵ یا بتوانی مامەڵەی لەگەڵا بکەیت. PTSD زۆر زۆر قورسە بتوانی مامەڵەی لەگەڵا بکەیت، پێویستت بە هاوکاری دەروونیە بێ. و بۆیە یعنی من ئەو بابەتەشم هەڵبژارد بۆ ئەوەی یعنی تا ئەکرێن نەنگی ئەم بابەتە کەمتر بکرێتەوە. ئێمە بمانەوێ نەمانەوێ وڵاتی جەنگین. زۆرێک لەو سەربازانەی ئێمە کە ئەگەڕێنەوە بە دڵنیایی و PTSD یان هەیە، بەڵام ژمارەیەکی زۆر زۆر کەمیان ئەچن داوای هاوکاریەکەن و کللتوری ئێمەش یعنی بەشدارە لەوەی کەسەکانمان تووشی PTSD ببن، لەبەرەوەی عیبەیە تۆ بڕۆیتە لای پزیشکی دەروونی لە کاتێکا هیچ عیبێکی تیا نەبێ، چونکە ئەو کەسانی کە تووشی PTSD بن ڕەنگە ببنە کەسانی توندوتیژ، چونکە زۆر جار دیوارێک لە نێوان خۆیان و کەسانی، یعنی بڕوا بە متمانە بە هیچ کەسێکی تر ناکەن. یەکە متمانەیان نەبێت، ئەمە خێزان و مناڵەکانی خۆشیان ئەگرێتەوە، لە کاتێکا زۆر جار هەست بە تاوانەکەن کە خێزانی خۆیان چەوسێننەوە، بەڵام نەخۆشەکان وایە کە ناتوانن متمانە بکەن، ئەبن بە کەسانێکی توندوتیژ. جا زۆرێک لەو توندوتیژانەی وڵاتی ئێمە ئەتوانین بیگەڕێنینەوە بۆ کەسانێک کە PTSD یان هەیە و چارەسەر وەرناگرن. بۆیە بەڕاستی گرنگە کە نەنگی ئەم بابەتە کەم کەینەوە کەس عەیبە نەبێت بۆ بێ عەیبە بێت کە تۆ بڕۆی چارەسەری دەروونی وەرگری یعنی نەخۆشێک تێ وەک یعنی بۆ کە تۆ پەنجەتە بڕی پلاستەری لێ عەیب نییە بەڵام کە لای ئاوەزت تووشی برینە بێ بۆ ناچی لە لای پزیشک بۆ نمونە پزیشکی دەروونی پلاستەری لێبی بەڵام پلاستەرێکی دەروونیانە جا بۆیە تا ئەکرێت ئێمە سایکۆفێر و کەسەکانی تریش تا ئەکرێت ئەبێت نەنگی ئەم بابەتانە لە کۆمەڵگەیە کەم کەینەوە بە ڕێژەیەکی یەکجار زۆر. بۆ نموونە هەر وەکو گرنگی بابەتەکە کارین مڵۆدۆکێ وابزانم سایکۆلۆژستێکی ئەڵمانییە کە توێژینەوەی زۆری کردووە سەبارەت بە ژنانی ڕزگاربووی ئەنفال بە تایبەتی لە ڕوانگەی ترۆما و سایکۆلۆژیانەوە سایکۆلۆژی ترۆمایان چۆنە. جا کارین ملۆدۆک ئەوەی ڕاستی یەک دوو شوێن لە توێژ لە یەکێک لە توێژ لەم توێژینەوەیە We want to be remembered as strong women not as shepherds لەو توێژینەوەیە یەک دوو شت یەک دوو خاڵ سەرنجیان ڕاکێشام و گرنگی ئەم بابەتە دەرەخاتەوە بۆ دۆخی کوردستان. ببورن ئەویش ئەوەیە کە ئەڵێ بۆ نمونە بە تایبەتی لە کەلار یان لەو ناوچانەی کە دەستدرێژیی توندی ئەنفال هەبووە کارەساتی ئەنفال تیا ڕوویاوە مێژوو لەوێ دابەش کراوەتە سەر پێش ئەنفال و دوای ئەنفال یعنی هێندە کاریگەری هەبووە تەنانەت پێناسەی کەسانی ئەوێ لە مێژووی ئەو ناوچانەی خۆیان پێناسە ئەکەن بەوەی چی پێش ئەنفال ڕوویا و چی دوای ئەنفال ڕوویاوە تەنانەت بە شێوەیەک وشەی ئەوە ئەو تاوانبارانەی کە وشەی ئەنفالیان بەکارهێناوە بۆ پرۆسەی ئەنفال، تەنانەت ئەو وشەیە چۆتە ناو زمانی قوربانیەکانەوە، بۆ نمونە ئەڵێن مێردەکەم ئەنفالە یان مێردەکەم ئەنفال کراوە یان ئەو ئەنفالە، ئەنفالەکانمان یان ئەوانەی کە ئەنفال کراون، ئەنفال کراوەکانمان. و لایەنێکی تریش سەرنجی ڕاکێشام ئەڵێ ئەو ژنانە ئەتوانن بە شێوەیەکی بەردەوام و ئاسان باس لە ئەنفال بکەن، باس لە تراژیدی ئەنفال بکەن و چیرۆکەکانیان detail ی وردەکاری زۆرێ عادەتەن ئەو کەسانی کە PTSD یان هەیە و ئەو ڕووداوانەی ئەگێڕنەوە کە بەسەریان هاتووە بە تایبەتی ئەو ڕووداوە ترۆماتیکانە قورسە بۆیان قسەی لەسەر بکەن بەڵام ئەڵێم ئافرەتانە توانن خێراتر و باشتر قسەیان لەسەر بکەن بەڵام ناتوانرێت ئەم وردەکاریانە وەکو بەڵگەنامەی مێژووی پشتیان پێ ببەسترێت لەبەرئەوەی زیاتر ئەوان لە ڕوانگەی دەروونی خۆیانەوە کە ئەزموونی خۆیان چۆن بوو لەگەڵ ئەو ترۆمایانە باسیەکەن تەنانەت هەنێک جار memory خۆیان تێکەڵەکەن بە memory کۆمەڵ بە memory collective ی بۆ نمونە لە باتیەوەی بڵێن مناڵەکەم وای لێ وای لێ لە کاتی ئەنفالە ئەڵێ مناڵەکانمان وای لێ مناڵەکانمان سەگ خواردنی مناڵەکانمانیان والێک یانی زۆر جار قسەکەیان ئەبێ بە کۆ وەک لەوەی بە تاک قسە بکەن یان وەک لەوەی تەنها سەبارەت بە ئەزموونی خۆیان قسە بکەن بەڵکو ئەزموونەکان ئەزموونێکی زۆر collective یانەیە کەمەش ڕەچەتەیەکی باشە بەڕاستی بۆ ئەوەی transgenerational trauma ڕووبا لەبەرئەوەی یان وەکو لە سەردەی ڤیدیۆکەشا لە سەردەم webinar ەشا باسم کرد یانی کارەساتی ئەنفالوانە گۆڕانکاری ئەپیجێنێتیکی بەسەر جیناتی مرۆڤ گۆڕانکاری بایۆلۆژی لەناو مرۆڤ ئەهێنێتە کایەوە کە ئەکرێت تەنانەت ئەو نەوانەی ئێمە کە ڕۆڵەی ئەو کەس کەسانێک بین کە ئەنفال کرابن پێشتر وە ڕزگار بوو بن هەنێکیان ئەگەر PTSD یان هەبێ ئەکرێ کاریگەریەکانی بۆ ئێمە بگوازێتەوە بۆ نمونە توێژینەوە هەیە دەریەخا لەوەی کە ئەگەر دایکێک PTSD هەبێ ڕێژەی کۆرتیزۆڵ کە هۆرمۆنێکە بۆ ئەوەی فشاری فشار کەم کاتەوە لە مرۆڤا فشاری دەرونی بۆ ئەو کەسانی کە PTSD یان هەیە ئەو ڕێژەی هۆرمۆنە زۆر کەمە تیایانە و کاتێک مناڵیان هەبێ من ئەو مناڵی کە لەدایکە بێت لەو دایکانەوە ئەوانیش ڕێژەی کۆرتیزۆڵ تیایانە کەمە بێت بۆیە بەم شێوەیەش ئەکرێ ئاسانتر بێت بۆیان کە تووشی زەبری دەرونی ببن. بەرحاڵ با بینە سەر توێژینەوەیە کە لەلایەن ئێستا ناوی بێسل ڤاندەر کۆڵکم هێنا کە لەلایەن بێسل ڤاندەر کۆڵکەوە کراوە و لەگەڵ کۆمەڵێک زانایتر بە تایبەتی ئەو کاتە ساڵی نەوەتەکانە کە ئیتر fMRI هەروەک وتم دکتۆر هونەریش باسی کردووە زیاتر پەرەی سەند و لە توێژینەوەیان بەکارهێنرا بۆ ئەو توێژینەوەیان کرد بۆی بزانن ئەو کەسانی کە PTSD یان هەیە چونکە PTSD یەکێک لە نیشانە. نەخۆشە سەرەکیەکە ئەوەیە تۆ هەمیشە لەو نەخۆشیە ئەژیەیتەوە. ئەکرێ شتێکی بەسیت، دەنگێکی بچووک ببێتە هۆی ئەوەی تۆ جارێکی تر ئەو ئەزموونە بکەیتەوە، ئەوەی کە پێشتر ئەو ئەزموونە ناخۆشەو کردووە، ئیتر ئەگەر ئەزموون بۆی سروشتی بێ، بۆی بوومەلەرزەوە بێ یان ڕووداوی ئۆتۆمبێل بێ یان دەستدرێژی سێکسی کرابێتە سەر هەتا دوایی، دواجار لەو جارێکی تر لەو ئەزموونەیە ئەژیەیتەوە. ژیانەوەی ئەو زەبرە دەروونییەیە. جا هاتن کۆمەڵێک کەسیان هێنا، وابزانم ژمارەیان سیانزە بوو یان 14 کەس بوو. ئەو کەسانە هەریەکە و چیرۆکێکی تایبەت بە خۆیان هەبوو لەوەی کە چیرۆکی زەبرە دەروونیەکەیان چییە. یەکێک لەوانە ئەم چیرۆکەی ئێرەیە کە کەسەکە چیرۆکی خۆی گێڕایەوە و دواتر ئەیان کرد بە سکریپتێک، بە دەقێک و لە ژێر ئامێری fMRI پاڵیان نەخست و دواتر ئەو چیرۆکەی ژیانی ئەو کەسە خۆی بۆیان ئەخوێنەوە. کە ئەیان خوێنەوە ئەو کەسە دووبارە جارێکی تر flashback ی ئەو ڕووداوەی بۆ ئەهاتەوە و جارێکی تر لەو ڕووداوەیا خۆی ئەبینیەوە و لەو ئەزموونی ئەو ڕووداوەی ئەکردەوە و بەم شێوەیە ئەم داتایانە بەردەست هاتن لە مێشکی ئەو کەسانەی کە تووشی trauma ئەبن. سەرەتا ناوچەی limbic system لە مێشکا چالاکیەکی زۆر زۆرەوە بەخۆیەوە بینی، ئەو بەشەی مێشک بەرپرسە لە ترس، لە تۆقین، کاتێک ڕووبەڕووی مەترسیەکە بینەوەمانێ خۆمان لەو مەترسیە ڕزگار کەین، هەر شتێکمان لە دەست بێ بیکەین یان ڕابکەین یان دژی بجەنگین کە پێوترە fight or flight. ئەو ناوچەیە لە مێشکی ئەو کەسانەیە زۆر زۆر چالاکە بێ و کەمتریش بەراورد بە کەسانی تر هێورە بێتەوە. ناوچەیەکی تر بریتی بوو لە visual cortex کە بەرپرسە لە بینین، ئینجا ئەوە flashback ەکان لێکەیاتەوە و ئەو دوانە هیچی سەرنجڕاکێش نەبوون تا ڕادەی بڵێین ئاساییە، ئێمە پێشبینیەکەین کە ئەو ناوچانە چالاک بن. بەڵام ناوچەیەک کە سەیر بوو بریتیە لە ناوچەی برۆکا. ناوچەی برۆکا ئەکەوێتە زۆر جار ئەکەوێتە frontal lobe مان، بەشی چەپی frontal lobe مان کە بەرپرسە لە بەرهەمێنانی زمان. ناوچەیەکی ترمان هەیە نزیکە لێوە بەرپرسە لە تێگەیشتن لە زمان کە پێوترێ Wernicke area، ناوچەی ڤێرنیکی. بەڵام برۆکا بەرپرسە لە بەرهەمێنانی زمان. لەو کەسانی کە تووشی یان کە جارێکی تر لە trauma یە ینی PTSD ەکەیان وای لێکردن لە trauma کەیانە بژیەنەوە، یان ئەو کەسانی کە تووشی trauma ئەبن، ڕۆشتنی لێشاوی خوێن بۆ ناو بەشی برۆکایان کەمەکات، بۆیە یعنی وا دەرئەکەوێت کە بەشی برۆکایان بکوژێتەوە، وا دەرێک چالاکی تیا زۆر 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 کەمەکە لەو بەشەی مێشکا کە بەرپرسە لە بەرهەمێنانی زمان. بۆیە ئەو کەسانی کە تووشی trauma ئەبن زۆر قورسە بۆیان سەبارەت بە trauma بدوێن و زۆر قورسە بۆیان بە باشی بدوێن لەسەرەوەی کە چیان بەسەرە هاتووە. بۆ ئەو کەسانی کە تووشی trauma بن ئەو بەشەی کە پەیوەستە بە قسەکردنەوە تیانە لە مێشکیانە ڕێژەیەکی زۆر زۆر کەم خوێنی بۆ ئەچێ. بەرحاڵ یەکێک لە توێژینەوەکان، ئەمە یەکێک لە توێژینەوە بەناوبانگەکان کە هەر کەسێ بەدوای زمان و trauma یە بگەڕێ لە ئینتەرنێتە چاوی بەم توێژینەوەیە ئەکەوێت، ئەویش بریتە لە ئەم توێژینەوەیە، بەڵام کە لە گۆڤاری زانستی Applied Linguistics ژمارەیەکیان تەرخان کرد تەنها بۆ بابەتی زمان و trauma، بەڵام زۆرینەی توێژینەوەکانیان مێتۆدی phenomenology یان بەکارهێناوە و بۆ من زۆر زۆر حەزم لێ نییە بەڕاستی، لەبەری ئاوا داتامان نایەتە بەردەست بەو شێوازە. بەڵام شتێک زۆر سەرنجی ڕاکێشام لە توێژینەوەکە ئەم ڕستەیەیە، ئەڵێ نەک ئەوەی زمان تەنها ئەتوانێت ببێتە بەشێک یان هۆکاری ڕوودانی ڕووداوە ترۆماتیکیەکان، بەڵام trauma ش ئەتوانێت لە ئاکامدا ئەتوانێت بە شێوەیەکی توند کاریگەری بخاتە سەر نمایشی زمانەوانی کەسەکە، هەروەکو مەیلی کەسەکە بۆ فێربوونی زمان یان بۆ بەکارهێنانی زمان، بۆ هێشتنەوەی زمان، بۆ جێهێشتنی زمان، بەکارهێنانی زمان یان دژ یان لەگەڵ زمانێکی دیاریکراو، یانیش ئەوەی تەنها کەسەکە بێدەنگ بێ بە تەواوەتی زمان بەکارنەهێنێ. من 2 ساڵ ڕاست 2 ساڵ پێش ئێستا ڕاستی و توێژینەوەم خوێنەوە، بەڵام شتێک کە زۆر سەرنجم ڕایکێشام بریتیە لە هۆکاری زمان. من تا ئێستا هیچ توێژینەوەیەکم نەبینیوە کە زمان هۆکار بوو بێت بۆ ئەوەی کەسێک تووشی trauma ببێت. بێگومان زمان ئەتوانرێت ڕێگە خۆشکەر بێت، زمان ئەتوانێت هەم ڕێگە خۆشکەر بێ، هەم ئەکرێت بەشێکی گەورە و گرنگی. ڕووداوێکی ترۆما بێ کە دواتریش ئەیبینین لە هەنێ توێژینەوەی ترا، بەڵام هەرگیز نەمبینیوە زمان بە تەنیا و بە پوختی ببێتە هۆکاری ڕوودانی تراوما. کێشەکەش ئەوە بوو نەمتوانیوە validate کەمەوە لەبەرئەوەی هەموو ئەو توێژینەوانەی کە لێرە کراون توێژینەوەکان بە زمانی ئەڵمانی نووسراون، بۆیە یەعنی نەمتوانی بزانم ئەگەر هاتوو بە جدی هۆکار زمان بتوانێت بێتە هۆکار، بەڵام ئەگەر ئەوەی ئەگەر ئێوە زانیاریەکتان هەبێ هەر یەکێک لە بینەرانی ئەم وێبینارە خۆشحاڵەبم ئەگەر ئاگادارم کەنەوە. بەڵام ئەوەنی کە ئەزانین دوو هۆکاری سەرەکیمان هەیە، هۆکارێکیان مرۆڤکردەیە، هۆکارێکیان سروشتییە کە بێتە هۆی ئەوەی مرۆڤ تووشی ترۆما بێ، بەڵام زمان تا ئێستا هیچ هۆکارێکی زمانەوانیم نەبیستووە، بەڵام زمان بەشێکی گرنگە بە تایبەتی لە ژیانەوەی ترۆمایە کە ئێستا ئینە سەر ئەو بابەتە. ئەو بابەتە بریتییە لە زمان وەک وروژێنەر و بزواندنی دووبارە ژیانەوە و ئەزموونکردنەوەی زەبری دەروونی. خۆی لە ئینگلیزییە بە وروژا پێی ئەوترێت trauma trigger، یەعنی شتێک کە ئەبێتە هۆی ئەوەی جارێکی تر ئەزموونە ترۆماتیکیەکە لە مرۆڤا جارێکی تر بوروژێنێتەوە. کە من بە کوردی پێ ئەڵێم بزواندن یان بزوێنەری ترۆما یان پێ ئەڵێم وروژێنەری ترۆما، یعنی جارێکی تر ئەو ترۆما لە تۆ ئەوروژێنێتەوە بۆ ئەوەی جارێکی تر بە هەمان ئەو هەستە هەبێت کە لە کاتی ترۆماکەی هەبووە، کە یەکێکە لە نیشانە سەرەکیەکانی PTSD. زمان ئەکرێت هەر بە جدی زمان ئەکرێت دەستێکی باڵایە بێ لەوەی جارێکی تر ئەو ترۆمایە لە کەسێکا بوروژێتەوە. بۆ نمونە نووسەرێکێ بە ناوی جۆرج ئارثۆر گۆڵدشمیت کە دایک باوانێکی فەڕەنسی بووە ئەوی تریان ئەڵمانی بووە، لە سەردەمی نازیەکانە بە زۆر وای لێکراوە کە ئەڵمانیا جێ بهێڵێت و لە ئەڵمانیا لە ئەڵمانیا دەربکرێت و بەو شێوازە کار یعنی خۆی لە کتێبەکەیا باسیەکە لەوەی کە زمانی ئەڵمانی بۆ ئەو یادەوەری یعنی بە یادەوەری زۆر ناخۆشەوە گرێدراون، هەر کاتێک کە گوێی لە زمانی ئەڵمانی بێ نەک تەنها وشەیەک بوترێت، تەنانەت لە ڕێگەی pitch ێکەوە لە ڕێگەی tone ێکەوە کە تۆزێک تامی زمانی ئەڵمانی تیابێ، هەموو ئەو ئەزموونانەی کە هەڕەشە بوون بۆ سەر ژیانی و ئەزموونی ترۆماتیک بوون جارێکی تر ئەیانچێژێتەوە. جا بۆیە یعنی زمان ئەکرێ کاریگەریەکی گەورەی هەبێت لەوەی یعنی بۆ نمونە کاتێک کە کەسێک وای لە تۆ کردو تۆ تووشی ترۆما ببی، کەسێک بۆتە هۆیەوەی تۆ تووشی زەبری دەروونی ببی، بەڵام ئەو کەسە بە زمانێکی تر قسەی کردبێ، ئەو زمانە ئەکرێ ببێتە trigger ێکی زۆر گەورە. چونکە trauma trigger ەکان چین؟ زۆر جار کەسێک کە بۆ نمونە ئەگەر ئەو سەربازانەی کە PTSD یان هەیە تەنها بە بۆن، من خەڵکمە ناسی بە بۆنی لاستیکی تای پاسکیل، چونکە ئەزموونی جەنگی کردبوو، بە ئەزموونی تای پاسکیل هەموو ئەو flashback انە جارێکی تر ئەهاتنەوە بە بەرچاوی. جا نەگەوە من یەک شتی ترتان پیشانم پێشەوەی سەبارەت بە زمانەکە بەردەوام بین. یەکێک لە کێشە سەرەکیەکان توێژینەوە هەیە بە تایبەتی لە ئەمریکا و لە بەڕیتانیا ئەوانە بە سلێمانی ئێمە پێڵین فیشەکە شێتە ئەو نازانم ئەلعاب ناڕیە بە عەرەبی تر نازانم بە کوردی یان بە شێوەزارەکانی تر چی پێڵن، بەڵام ئێمە بە سلێمانی پێڵین فیشەکە شێتە. فیشەکە شێتە یان تەرەقە، تەرەقەش کە جۆرێک ترە لە تەقەمەنی، کاتێ لە کاتی خۆشی و شادیە ئەتەقێنرێت، بەڵام ئەو سەربازانەی کە ئەزموونی جەنگی عێراق و ئەفغانستان و وڵاتانی تریان کردووە بۆ ئەوان trauma trigger ێکی زۆر زۆر بەهێزە. جا بۆیە ئێستا هەندێک لە وڵاتان ڕێنمایی خەڵکەکەن کە فیشەکە شێتەیەک بەکاربێنن کە پێیان ئەوترێ فیشەکە شێتە بێدەنگەکان، هەرچەندە بێدەنگ نین بەڵام دەنگیان بەراورد بەوانەی تر کەمترە بۆ ئەوەی سەربازەکان جارێکی تر ئەزموونی ترۆما نەچێژنەوە و دۆخی دەروونیان تێکچێتەوە. جا ئێمە توێژینەوەمان نییە، بەڵام لە کوردستانیشا ئەکرێت ئەو تەقە خۆشیەی کە هەیە، من زۆر جار بە مناڵیش بینیومە تەقەی خۆشی ئەکرێت تەنانەت ڕیزە سەڵیەکانیش ئەبینی بە ئاسمانەوە. ئەو کەسانەی کە ئەزموونی جەنگی ناوخۆیان کردووە، ئەو کەسانەی کە ئەزموونی جەنگی داعشیان کردووە کە برادەریان مردووە لەناو جەنگەکانە، بۆ ئەو کەسانە لەوانەیە بۆ ئەو کەسانەی کە تەقەی خۆشی ئەکەن بۆ ئەوان شتێکی خۆشی تیا بێ ئیتر دۆپامینە مێشکیانا بڕژێ، بەڵام بۆ ئەو کەسانەی کە PTSD یان هەیە دووبارە بەناو هەموو ئەو کارەسات و ئەزموونە ترۆماتیکە قووڵ و قورسانەیە ئەڕۆنەوە و باری دەروونیان زۆر زۆر تێکەچێت. بۆیە تەنا یعنی شێوەزارێکی دیاریکراو، tone ێکی دیاریکراو کە بۆ کەسێک لەوانەیە ببێتە هۆی ئەوەی کە. زەریایەک لە flashback، لە memory flashback، یانی هەموو شتەکان یەنەوە بەر چاوی جارێکی تر زۆر بە ڕوونی ڕوو بات وە دۆخی دەروونی کەسەکە تێکچێ بە تایبەتی ئەوانەی کە PTSD یان هەیە. تەنانەت لەو کتێبەی کە بۆم پێشنیار کردن ئەوەی بێسل ڤاندەر کۆڵک لە لاپەڕە 35 باس لەوە ئەکا کە خۆی توێژینەوەیەکی پرۆزاکیان کردوە توێژینەوەکە و نەخۆشی هاتۆتەوە بیر بەس بارحاڵ لەو توێژینەوەیە نەک لەو توێژینەوە ببورن لەو نەخۆشێک هاتۆتە لای کە نەخۆشەکەی هۆڵندی بووە جا بێسل ڤاندەر کۆڵک خۆی هۆڵندیە بەڵام لە ئەمریکا ئەژی ئەو نەخۆشە هۆڵندی لە ئەمریکا هاتۆتە لای هەر کە دەستی کردووە بە قسەکردن بێسل ڤاندەر کۆڵک کە هەستی کردووە ئەم ئینگلیزیەی ئەم کەسە قسەی پێکات تۆزێک tone ی هۆڵەندی تیایە ئەم ئەم ژنەی کە هاتۆتە لای بە مناڵی دەستدرێژی سێکسی کراوەتە سەر ڕێک قەناعەت هێناوە بەوەی کە وتوێتی من دڵنیام تۆ تۆش دەستدرێژی سێکسی مەکەیتە سەر بەس لەوەی کە گوێی لە دەنگی هۆڵەندی ئەم کەسە بووە کە جۆرە لەحنێکی هۆڵەندی لە دەنگی لە ئینگلیزیەکەی بێسێل ڤاندەر کۆڵکە هەبووە. کەواتە یانی تۆ سەیری کە flashback ەکان چەند بەهێزن چەند بەهێزن لەو کەسانەی کە تووشی PTSD هاتوون. با بینە سەر بابەتێکی تر با trauma trigger جێبهێڵین بینە سەر بابەتێکی تر ئەویش زمان و یادەوەری و ئەزموونکردنەوەی زەبری دەروونی. پێش ئەوەی بێمە سەر خودی پەیوەندی نێوان زمان و یادەوەری و بە دیاریکراوی autobiographical memory یەعنی ئەو یادەوەریانەی کە پەیوەستن بە ژیانی خۆمانەوە autobiography. توێژینەوەمان هەیە کە توێژینەوە هیچ پەیوەندی بە trauma وە نییە بەڵام ماریان و نایسێر سەلماندیان یان توێژینەوەکەیان چونکە پێش ئەوانیش توێژینەوەی تر هەبووە لەوەی ئەگەر هاتوو تۆ زیاد لە زمانێک بزانیت بە کام لەو زمانانە تۆ memory و دروست کردبێ یادە بووبێتە هۆی ئافراندنی memory کاتێک بۆ زمانە قساکەی ئاسانتر ئەو یادەوەریانەیەنەوە خەیاڵت. جا ئەوان کۆمەڵێک کەسیان هێنا کە قسەکەرانی ڕووس و ئینگلیز بوون، زمانی ڕووسی زمانی دایکیان بوو، بە مناڵی فێری ڕووسی بووبوون، بەڵام دواتر هاتبوون بۆ ئەمەریکا و لە ئەمەریکا گەورە بووبوون، بەڵام زمانی ڕووسی و ئینگلیزیان بە هەمان ڕادە باش بووە. کاتێک وەختێک جا دوو تاقیکردنەوە بوو ڕاستی تاقیکردنەوە یەکەمیان چەند وشەیەکیان ئەیانە ئەیانوت لەو وشانە هەوڵ بەن یادەوەریەکی پەیوەست بەو وشانەتان لەبیر بێتەوە لە ژیانتانە جا کاتێک کە وشەی ڕووسیان ئەیانێ زۆرتر ئەو یادەوەریانەیان بیر هاتنەوە کە یادەوەری مناڵی بوون یان ئەو یادەوەریانە بوون بە زمانی ڕووسی دروستیان کردوون و کاتێک کە بە ئینگلیزی پرسیاریان لێ ئەکرا ئەو یادەوەریانەیان بیر ئەهاتەوە کە دوای پەنابەر بوونیان کە فێری ئینگلیزی بووبوون و بە زمانی ئینگلیزی خوڵقانبوویان بیریان هاتەوە. بە کورتی بە کورتی دەرەنجامی ئەم توێژینەوە و چەند توێژینەوەیەکی تریش نەک تەنها ئەم توێژینەوەیە ئەوەیە کە ئەگەر تۆ زیاد لە زمانێک بزانی بە کام زمانە بە کام زمانە یادەوەری و دروست کرد زیاتر بۆ کە لە کاتی بەکارهێنانی ئەو زمانە زیاتر ئەو یادەوەریانە و بیرێتەوە کە بەو زمانە دروست کردوون. جا بۆیە بۆ کەسانێک کە زمانی دایکیان ڕووسییە و دواتر فێری زمانی ئینگلیزی بوون، ئەگەر تۆ بە زمانی ڕووسی پرسیاریان لێ بکەی باشتر یادەوەری مناڵییان بیریەتەوە وەک لەو وەک لەوەی بە زمانی ئینگلیزی ئینگلیزیان لەگەڵا بەکار بێنیت. ئەمە چی پێیە بۆ ئێمە کاتێک کە باس لە trauma ئەکەین؟ دکتۆرێک هەیە بە ناوی جێنیفەر شوانبێرگ، ئەو دکتۆرە نەخۆشێکی ئەو توێژینەوەی هەیە لەسەر ڕێک لەسەر ئەوە بەڵام پەیوەست بە trauma. جا نەخۆشێک هاتۆتە لای کە کە زیا لە 30 ساڵە لە وڵاتی ئەمریکا ئەژی بەڵام زمانی دایکی زمانی ئیسپانیە و زمانی ئینگلیزیەکەشی زۆر زۆر باشە جا دوای ئەوەی سێ چوار مانگێک چەند مانگێک کە therapy کردو چارەسەری دەرونی یاوەتێ چونکە بە مناڵی کۆمەڵێک حاڵەتی دەرونی و زەبری دەرونی بەسەرا هاتووە کۆمەڵێک حاڵەتی دەروونی ناخۆشی بەسەر هاتوو، بۆ نموونە دایک و باوکی لە لە ڕووداوی ئۆتۆمبێلا مردوون، خزمەکانی دواتر کە گرتوویانەتە خۆی لە خۆیان گرتووە باش نەبوون لەگەڵ یا تەنانەت دەگێڕێتەوە بە مناڵی لە ژێر مقەبایە خەوتووە لە کاتی بارانە، ئیتر کۆمەڵێک ڕووداوی زۆر ناخۆشی بەسەر هاتووە، حاڵەتێکی ناخۆشی PTSD بووە. جا باس لەوە ئەکا کە دوای چەند مانگێک لە چارەسەری دەروونی پێش چەند مانگەکە لە ماوەی ئەو چەند مانگەیە هەردەم کە پرسیاری سەردەمی مناڵی لێ کردووە وتوێتی کە. زۆری لە بیر نایەتەوە، یانی نەخۆشەکە وتیتی زۆرم لە بیر نایەتەوە لەوەی مناڵی چیم بەسەرا هاتووە و چۆن بوو و چۆن نەبوو، یانی memory یەکانی ڕوون نەبوون، ئەو memory یانەی کە هەبوون لە مێشکیا زۆر ڕوون نەبوون. بەڵام دواتر ڕۆژێک نەخۆشەکە بە زمانی ئیسپانی سڵاو لە دکتۆرەکە ئەکا و دکتۆرەکەش زمانی ئیسپانی ئەزانێ، بە زمانی ئیسپانی لەگەڵیا جلسەکەی بەردەوام بووە. ئەو جلسەیە بەراورد بە جلسەکانی تر زۆرترین یادەوەری مناڵی هاتۆتەوە بیر و بە شێوەیەکی زۆر زۆر ڕوونیش، یانی وەکو جاران نەبوو کە وتی من زۆرم لە بیر نایەتەوە زۆر باش نەبوو. کەواتە هاتنەوە یادی ئەو ڕووداوانەی کە بە مناڵی ڕوویانەوە یادەوەری ناخۆش بوون بە ئیسپانی باشتر هاتۆتەوە بیری. بۆیە لەم توێژینەوە هاتن چیان کرد، چەند scale ێکیان بەکار هێناوە لەوەی کە 19 کەسیان بەشداری پێکردووە کە هەم زمانی ئیسپانی ئەزانن هەم زمانی ئینگلیزی و بە دیاریکراویش بە زمانی ئیسپانی بە مناڵی، یەعنی لە وەختی مناڵی، با بێم جارێکی تر دووبارەی کەمەوە، 19 کەسیان هێناون Coordinate Bilingual ن. Coordinate Bilingual ئەو کەسانەن کە دوو زمان ئەزانن بەڵام لە دوو context ی جیاوازا فێربوون. بۆ نمونە زمانی ئیسپانیەکە لە ماڵەوە فێربوون، زمانی دایکیانە لە ماڵەوە فێربوون، بەڵام زمانی ئینگلیزی دواتر لە قوتابخانە و لە کۆمەڵە context ی ترا فێربوون. کەواتە دوو زمان ئەزانن بەڵام لە دوو context ی جیا، ئەوە نەبێت لە مناڵی و هەردووکیان فێربووبن، دایکێکیان بە زمان دایکیان بە زمانێک قسەی کردبێ باوکیان بە زمانێک، بەڵکو لە دوو context ی جیاوازا فێربوون، جا زمانی مناڵیان، زمانی دایکیان بریتی بوو لە زمانی ئیسپانی و زمانی دووەمیان بریتی بوو لە زمانی ئینگلیزی. ئەم 19 کەسیان هێناون و scale ی CAPS ێکیان ناونەتێ بۆیە بزانن لە 11 نیشانەی PTSD چەندیان هەیە و ڕێژەی توندی نیشانەکانیان چەنە. سەرەتا بە زمانی ئیسپانی ئەوەی دیاریکردن پرسیارنامەی نیشانەکانیان دراونەتێ، دواتر بە ئینگلیزی، بۆ گروپێکیشان سەرەتا بە ئینگلیزی دواتر بە ئیسپانی و دواتر دیسان scale ێکی تر گەر هەڵە نەبم بەکارهێنراوە، دواتر پێیان وتون کە چیرۆکی خۆیان بگێڕنەوە. یعنی ئەو چیرۆکەی بەسەر ببورن ئەو چیرۆکەی کە بەسەریانە هاتووە لە ئەو ئەزمونە زەبراوی بەسەریانەوە بگێڕنەوە. دواتر scale ێکی تریشان هەبووە کە ئەو trauma memory یان پێواوە. دەرەنجامە سەرەکیەکە ئەوەی دەرەخست کە نیشانەکان ئەوانەی کە بۆ نمونە لەسەر Likert scale ەکە دیاریان کردووە، ئیتر سەرەتا ئیسپانیان درابێتە یان ئینگلیزیان درابێتە، لە هەردوو حاڵەتەکەیە وەختێک کە بە ئیسپانی سەحیان لە Likert scale ەکەیاوە زۆرینەی نیشانەکانی PTSD توندتر بوون وەختێک کە بە ئیسپانی دیاریان کردووە چ نیشانێکیان هەیە وەک لەوەی بە ئینگلیزی دیاریان کردبێ. ئەمەش واتای ئەوەیە کە ئەو ڕووداوە زەبراوییانەی کە بە مناڵی ڕوویان ناوە زیاتر بە زمانی ئیسپانی توانیویانە زانیارییەکی زۆرتر و flashback ێکی زۆرتر بێتە مێشکیانەوە. هەروەکو ئەبینن یعنی لە توێژینەوەکە بۆ نمونە ئی ئیسپانیەکە حەوتە بەڵام ئی ئینگلیزیەکە چوارە. ئیتر لە هەموو لە زۆرینەی هەرە زۆری لە هەموو نیشانەکانە وەختێک کە بە ئیسپانی بە scale ەکان و پرسیارنامەکانە ڕۆشتون ڕێژەی توندی نیشانەکانیان بە ئیسپانی زیاتر بووە وەک لە زمانی ئینگلیزی کە یعنی کام زمانیان بەکارهێناوە. بۆیە گرنگە ڕاستیەوە کە بنە چارەسەرکاری دەروونی یان ڕابەرانی پەروەردەیی وەکو قوتابیانی سایکۆلۆژی گرنگە بزانن چ لایەنێکی زمان ئەکرێت کاریگەری بخاتە سەر ئەو نەخۆشانەی کە یەنە لاتان، بۆیە زیاتر ئاگادار بن یان ئەگەر بتانەوێت زانیاریی زۆرتر سەبارەت بە مناڵی کەسەکە بزانن، ئەگەر زیاد لە زمانێک بزانێت پێویستە بزانن کام زمانە زیاتر هاوکارەوێ بۆ هێنانەوە یادی کۆمەڵێک memory دیاریکراو. ئەکرێ لێکدانەوەیەکی تر ئەمە بێت لە کە ئەوەش دیسان بە تەواو بیکەم بە سیمینار، بەڵام دواتر وام دانا کە زمان و تراوماکە بکەم. بەڵام هەرچۆنێک بێ لە بواری فرەزمانی فرەزمانەوانی و کاریگەریەکانی بەسەر ئەزمونکردنی هەست و سۆزەوە لە مرۆڤە concept ێکمان هەیە، چەمکێکمان هەیە پێی ئەوترێت detachment effect، واتە کاری ستینی یان effect ی وابەستە نەبوون، شتێکی لەو باوەتە. زۆر لێتان ئاڵۆز ناکەم، بەڵام بە سادەی بریتە لەوەی کە ئێمە ئەزمموونی هەستیمان بەهێزترە وەختێک کە بە زمانی یەکەممان یان زمانی دایکمان قساکەین وەک لە زمانی دووەم یان لە زمانی سێم یان لە زمانی X. واتە من وەختێ بە کوردی قسەم لەگەڵاکی بەڕاستی هەست بە هەستەکانەکەم بە زمانی کوردی وەک لەوەی بە زمانی دووەمم یان لە زمانی سێمم. هەڵبەت ئەمە هەمیشە وەکو خۆی نامێنێتەوە، ئەوە کرێ بە درێژایی ژیان بە گوێرەی ئەزموونەکانمان. ئەوانەی کە تووشیانە بین ئەکرێ ئەوە بگۆڕێ. ڕەنگە هەنێک کەس زمانی دووەم بۆ ئەوان زیاتر هەست بەڕاستی هەست بە ئەزموونە هەستییەکان و سۆزەکییەکان بکەن وەک لە زمانی یەکەمیان، بەڵام بە زۆری بە شێوەیەکی گشتی کەسەکان لە زمانی یەکەمیانەوە زمانی دایکیانە هەست و سۆزێکی بەهێزتر و بەهێزتریان هەیە وەک لە زمانەکانی ترا. وابزانم زۆر زۆر درێژیشمان کردەوە بەڵام مەجبورین. هەرچۆنێک بە یەکێک لەو ڕستانەی کە bilingual ێکی چینی و ئینگلیزی وتبووی ئەوەیە کە کاتێک ئەگرین بە زمانی چینی ئەگرین. یەعنی مەبەستەکەی ئەوەیە ئەو زیاتر بە ها بۆ نمونە ڕستەیەکم ئیشاڵە ئەڵێ زمانی چینی ئەو زمانەیە کە زۆرترین وروژانی هەستی و سۆزەکیم لەگەڵیا هەیە بەراورد بەو زمانانەی تر کە ئەیزانم. زمانی چینی زمانی دڵی منە. ئینجا ئەوەی وتەکەی وتە بەناوبانگەکەی غاندیشم بیرێنێتەوە ئەوەی کە ئەڵێت ئەگەر ئەتەوێت لەگەڵ مێشکی کەسێکا قسە بکەی بە زمانی دووەمی لەگەڵی بدوێ، بەڵام ئەگەر ئەتەوێت لەگەڵ دڵیا قسە بکەی بە زمانی دایکی لەگەڵیا بدوێ یان زمانی یەکەمی. ئینجا ئەوە ڕێگە و حاڵەتەیە. جا ڕاستی ئێمە توێژینەوەی تریشمان هەیە کە ئەوە دەرەخەن، بۆ نموونە لە ئەوە تاقیکردنەوەکەی بۆند و لای، بۆند و لای، ی ساڵ 1986 ئەوە یەکێکە لە تاقیکردنەوە بەناوبانگەکان لەو بوارەیە کە چەند قوتابیەکیان هێنابوو لە زانکۆی هۆنگ کۆنگ و بۆ زانیاریتان ئەو کەسانەی لە هۆنگ کۆنگ ژین زمانی ئینگلیزەکەیان باشە چونکە هۆنگ کۆنگ لە ژێر دەسەڵاتی ئینگلیزەکانە بوو هەمووی لە نەوەتەکانە بوو ئەگەر هەڵە نەبم درایەوە دەست حکومەتی چینی ئەگینا لە ژێر دەستی بەڕیتانیەکان بوو. بەڵام هەرچۆنێک بێت کۆمەڵێک کەسیان هێناوە کە زمانی چینی زمانی دایکیانە بە دیاریکراویش dialect ی Cantonese بەڵام زمانی دووەمیان زمانی ئینگلیزیە و چوار بابەتیان لەگەڵا باس کردوون، دوو بابەتی بێلایەن لە ڕووی هەستیەوە و دوو بابەتیش کە تا ڕادەیەک دڵنیای کە هەستەکانی ئەو کەسانە ئەزموونی هەستەکیان هەبێت یان سۆزەکیان هەبێت لەگەڵ ئەو بابەتانەیە. دوو بابەتەکەی یەکەم بابەتێکیان ئیقتسادی بووە، ئیکۆنۆمی بووە، ئابووری، و بابەتی دووەمیان بابەتێکی ڕامیاری یان بابەتێکی سیاسی بووە. و دوو بابەتەکەی تر بابەتێکی کۆمەڵایەتی بووە، بە تایبەتی جیاوازی تێڕوانینی sexual ی یان سێکسی و وروژانی سێکسی لە نێوان کلتوری چینی و ڕۆژئاواییە و بابەتی چوارەمیش بابەتێک بووە لەوەی کە ئەبێ باس باسی باسیان لە یادەوەریی ئیحراج باسیان لە یادەوەریی خۆیان بکردایە کە لەو یادەوەریە شتێکی ئیحراجیان ئیحراجیان بەسەریا بەسەریانا ڕوویان ناوە. تێبینیان کرد لەوەی کە لە دوو بابەت یەکەم کە دوو بابەتی بێلایەن بوون ئابووری و سیاسی زۆرتر زمانی چینی بەکار هاتووە بەڵام کە هاتۆتە سەر ئەوەی بابەتی سێکسی و بابەتی ئیحراج بوون باس بکەن لەو محریج باس کەن لەو بابەتانەیە بابەتی شەرمنانەیە لەو بابەتانەیە زیاتر زمانی ئینگلیزیان بەکارهێناوە بۆ ئەوەی مەودایەکی سایکۆلۆژی دروستکەن لەو ئەزمونە ئیحراجیە کە ئەیکەن لەو قسەکردنانەیە ئەزمونێکی سایکۆلۆژی distance ێکی مەودایەکی سایکۆلۆژی دروست بکەن بۆیە زمانی ئینگلیزیان بەکارهێناوە بۆ لەبرەوەی لە زمانی ئینگلیزیا ئەزمونەکانیان کەمتر یانی هەست بەو ئەزمونە سۆزەکیانە ئەکەن و بەراورد بە زمانی چینی کە زمانی دایکیانە. ڕەنگە ئەمە هەنێ شتمان بۆ لێک باتەوە لەوەی کە بۆ یعنی ئەو نەخۆشەی شوانبەر کە هاتووتە لای بۆ زمانی ئینگلیزی زیاتر بەکارێناوە لە جەلسەکانە بەڵام لە زمانی یەکێک لە جەلسەکانە کە زمانی دایکی خۆی بەکارێناوە ئیتر زانیاری زیاتری سەبارەت بە مناڵی خۆی یاوە بەدەستەوە. بەرحاڵ بینە سەر توێژینەوەیەکی تر، هەرچەندە نامەوێت زۆر کات بەم توێژینەوان بکوژم، بەڵام هەبوونی سەریکە فلاشباک لە یادەوەری ئاسایی جیاوازە. یادەوەریەک کە flashback ە، ئەو کەسەی کە PTSD هەیە زۆر بەڕوونی ڕووداوەکە ئەبینێ لە بەرچاویا کە ئەزموونی ئەکاتەوە جارێکی تر. بەڵام memory ڕۆژانە یان ژیانی ڕۆژانە هەمان ئەو دەوڵەمەندییەی نییە لە بینین و لە vividness ا. ئینجا کۆمەڵێک کەسیان هێناوە کە لەم توێژینەوەیە کە یادەوەری خۆیان بنووسن، بەڵام کاتێک flashback ە دیاری بکەن کە flashback ە، کاتێک کە memory یەکی ئاساییە دیاری بکەن کە memory ئاساییە. یانی ئەگەر flashback یان بۆ هات بڵێن ئەمە flashback ەکەمانە، ئەگەر memory ئاسایی بێت یان یادەوەریی ئاسایی بێت flashback ی لەگەڵا نەبێت دیاری بکەن. بەو شێوازە دەرکەوت کە. ئەو کەسانەی کە یانی لە وەختی flashback ەکەیا کە فلاشباک ئەنووسن زۆرینەی ئەو وشانەی کە پەیوەستن بە هەستەوەرەکانمانە وەکو وشە visual ەکان بینینەکان یان وشەی گوێ لێبوونەکان auditory یان olfactory یانی. بۆنکردن، ئەو وشانە زیا یان وشەی دەست لێیان و تامکردن، ئەو وشانە زیاتر بەکار هاتبوون لە flashback ا هەروەکو لە لە chart ەکە دیارە بەراورد بەو یادەوەریە ئاسایی و normal انەی ژیانیان. نەک تەنها ئەوە، لایەنێکی تریش ئەوە بوو کە هەستە سەرەتاییەکان وەکو هەستی تۆقین و ترس و بێدەسەڵاتی کە هەستە سەرەتایەکان ئەو هەستانەن کە لە هەموو ئەزموونێکە ئەکرێ سەرەتا هەبن، ئەزموونە دووەمیەکان ئەوانەن کە لە دوای ئەمانەوەیەن. ئێستا بۆ نمونە هەستە سەرەتایەکان ترس و تۆقین و بێ دەسەڵاتی و ئەمانە هەستی سەرەتایین. هەستەکانی تر وەکو تووڕەیی و وەکو هەستکردن بە تاوان ئەوانە هەستە دۆمیەکانن زۆر جار دوای ئەو هەستانەوەیەن. ئینجا بۆیە لەو کاتانەی کە flashback هەبووە ڕێژەیەکی زۆر زیاتری هەستە سەرەتاییەکان بەکارهاتوون وەکو تۆقین و ترس کە ئەمە لە PTSD یا هەیە. ئەوانەی PTSD یان هەیە زۆر ئەترسن یان avoidance یان زۆرە خۆیان لە زۆر شت لا ئەیەن کە وا تێبگەن کە ئەکرێت PTSD یەکەیان بێنێتەوە بیر. بۆیە زۆرینەی هەستە primary یەکان، هەستە سەرەتاییەکان یان هەستە یەکەمینەکان ئەو وشانە بەکارهاتوون کە پەیوەستن بە هەستە یەکەمینەکانەوە و لەو کاتەی کە سەبارەت بە memory ژیانی ڕۆژانە یان memory ئاسایی نووسیویانە کە بی flashback و PTSD نین، زیاتر هەستە دووەمینەکانیان بەکارهێناون. یەعنی لە ڕێگەی نووسینەوە ئێمە توانین دیاری بکەین کە چ یادەوەرییەک هی flashback ە، چ یادەوەرییەک memory ئاسایی ڕۆژانەیە. زۆر باشە ئێستا هینە سەر بابەتێکی سەرەکی تر. هەوڵێم لێرە توێژینەوەکان کەمێک خێراتر باس کەم، تەنها دەرەنجامەکان نیان ڕوون کەمەوە نەک ئەوەی توێژینەوەکە چۆن کراوە، بۆیە کاتەکە زۆر درێژ نەبێت و داوای لێبوردن نەکەم کاتەکە درێژ بوو. بەسەر چۆنێ بێت ئامانجێکی ئێمە لە توێژینەوەی زمان و ترۆمای ئەوەیە کە چۆن بتوانین کۆمەڵێک تەکنیک پەرە پێ بەین وەکو بەرنامەی LIWC کە ڕێگەمان با دەری بخەین کە کەسێک تووشی نەخۆشی دەروونی بووە یان نا، بە دیاریکراوی زەبری دەروونی هەیە یان نا کەسەکە، و ئەگەر زەبری دەروونی هەیە بە درێژایی چارەسەری دەروونی ئایا گۆڕانکاری دروست دەبێ، ئایا بەرەو باشتر بوونە چیان خراپتر لە ڕێگەی analyze کردنی ئەو قسانەی کە ئەیگا یان ئەو شتانەی کە ئەینووسێ. یەکێک لە توێژینەوەکان کە من زۆر پشتی پێ نابەستم لەبەرئەوەی لە یەکێک لە کۆنفرانسەکانە کراوە و بڕای من کەموکورتی زۆرە توێژینەوەکە، بەڵام لەو توێژینەوەیە 43 کەسیان هێنا کە ئەزموونێکی traumatic یان هەبووە لە MVA. MVA یعنی Motor Vehicle Accident، یعنی ڕووداوی هاتوچۆ. لە ڕووداوێکی هاتوچۆیان بینیوە، زەبرێکی دەروونیان بەرکەوتووە بۆی ڕووداوی هاتوچۆ، بەڵام هەموو PTSD یان نەبوو، تەنها پێنج لەوانە PTSD تەنگەژەی پاش زەبری دەروونیان هەبوو. ئەو کەسانە وتارەکانی ئەو کەسانیان وەرگرتووە، پێیان وتون ئەزموونی خۆتان بنووسنەوە یان ئەزموونی خۆتان بنووسن و لەسەر شتێکیش بنووسن کە ئەزموونی traumatic تان نەبووە. دواتر هاتوون بە بەکارهێنانی هەشت ئالگۆریزمی جیاواز. اینجا ئەگەر تێبینی بکەی LIWC بەکار هاتووە، یەکێک لە ئالگۆریتمەکانە کە بەکار هاتووە. بە بەکارهێنانی هەشت ئالگۆریتم چی هاتووەتە کایەوە؟ شەش گۆڕاویان دۆزیوەتەوە، شەش variable یان دۆزیوەتەوە وەکو determiner ەکان یان بەکارهێنانی وشەی مردن، ئەو وشانەی کە پەیوەستن بە مردنەوە، بەکارهێنانی function words ەکان، causal negation، punctuation یعنی خاڵبەندی و word count. ئەو شەش variable یان دۆزیوەتەوە کە ئەگەری هەیە ببنە هۆی ئەوەی کە دەری بخەن لە قسەکردنی خەڵکا یان لە نووسینی ئەو خەڵکانی کە زەبری دەروونیانێ دەری بخەن کەم کەسانە ڕێژەی ئەگەری توشبوونیان یان حاڵەتی PTSD ەکەیان چۆن چۆنیە. بۆ نمونە یەکێک لە ڕوونکردنەوەکان ئەوەیە بەکارهێنانی کەمتری determiner ەکان. Determiner یعنی دەرخەرەکان. دەرخەرەکان لە ڕێزمانە بریتین لە وشەکانی وەکو ئەمانە، ئەوانە، هەروەکو بینن لە یان کەمێک لەمە، نەختێک لەمە، ئەم وشانە determiner ن. بۆ نمونە لە ئینگلیزی these، those، that، few، many، every هەتا دوای. ئەو وشانە کەمتر بەکار ئەهێنرێن لەلایەن ئەو کەسانەی کە PTSD یان هەیە یان تووشی ڕووداوێکی زەبری دەروونی بوون. بۆچی؟ لەبەرئەوەی عادەتەن determiner ەکان دەرخەرن، پێویستیان بە زانیاریەکی دیاریکراو و specific دەرەخەن، لە کاتێکە ئەوانەی کە PTSD یان هەیە memory ەکان fragment ئەبێ، پارچە پارچە ئابێ. کە memory ەکان پارچە پارچە ئابێ زۆر ناتوانن بۆ نمونە زانیاری زۆر ورد و دیاریکراو بن. بەمەش حاڵەتێک هەیە یەکێک لە نیشانەکانی PTSD symptom ەکانی بریتیە لە avoidance یعنی خۆلادان. خۆلادان چییە؟ شتێک کە وا هەست بکەی گفتگۆیەک یان شتێک وا لە تۆ بکە وا هەست بکەی کە ببێتە هۆی PTSD PTSD کە جارێکی تر خۆ لائەیلێن. ئینجا ئەڵێن ڕەنگە هۆکاری بەکارهێنان کەمتر بەکارهێنانی determiner ەکان avoidance بێ. بەکارهێنانی وشەی زۆری مردن کە نیشانەیە بۆ خەمۆکیش، نیشانەش هەم بۆ PTSD کە دواتریش باسیەکەین لە توێژینەوەکانی ترا سەر هەڵەیەنەوە. و causal negation function words ەکان وەکو بەکارهێنانی pronoun ەکان بۆ نمونە پێشتریش باسم کرد بەکارهێنانی زۆری من دەرخەری خەمۆکیە وەکرێ دەرخەری PTSD ش بێ. Causal negation یعنی پەیوەندیەکی چۆن ئەڵێی هۆکارەیەکی negative انە بۆ نمونە بەکارهێنانی وشەی وەکو هەرچەندە، مەگەر، ئەمانە کە پەیوەندی دەرەخەن لە نێوان دوو ڕستە بەڵام پەیوەندیەکی نەرێنیانە یان negation انە نەرێنیانە ئەمەش دیسان لەوانەیە دەرخەری avoidance بێ. بەهەرحاڵ ئەم شەش variable یان دیاری کردووە بەڵام من زۆر پشتی پێ نابەستم لەبەرئەوەی پێم وانیە لە توێژینەوەکەیانا زۆر زۆر ورد بووبن یان ئەو کەسانە زۆرینەیان PTSD یان نەبوو پێنج لەوانە پێنج لەو 43 کەسە PTSD یان هەبوو کەواتە توێژینەوەکە زۆر زۆر ناکرێت پشتی پێ ببەستین. بەڵام ئەوەی سەیرە هەندێک لەو توێژینەوانە خۆیان دەرەخەنەوە جارێکی تر. بەرحاڵ ئەوەش بڵێم کە هەروەکو لێرە لە توێژینەوەکەشا باسیان کردووە، ئامانجی ئێمە لەوەی کە کۆمەڵێک تەکنیکی زمانەوانی و سایکۆلۆژیی زمانەوانیانە پەرە پێ بەین بۆی بزانین کەسێک PTSD یان نا، ئەمە نابێ ئێمە مەبەستمان ئەوە نییە ئەوانە ببنە هۆی جێگرەوەی ئەوانەی کە لە DSM-5 هەیە یان لە تەکنیکە diagnose ەکانی ترا هەیە. تەنها ئەوەی ئێمە ئەمانەوێ ئەوە زیاتر ببێتە هۆی یارمەتیدانی سایکۆلۆژیستەکان بۆ شیکاریکردنێکی باشتری ئەو کەسانی کە PTSD یان هەیە. هاوکات ئەکرێت بەڵگە زمانەوانی هاوکات ئەکرێت وەکو بەڵگەی زمانەوانی بەکاربێنێت چونکە عادەتەن کە مناڵان تووشی دەستدرێژی سێکسی ئەبنەوە بۆ نمونە کەمتر باسی دۆخەکەی خۆیان ئەکەن بەڵام ئەگەر هاتوو توانیمان لە ڕێگەی لیوکەوە بەڵگەمان دۆزیەوە کە ئەم کەسانە دەستدرێژی سێکسیان کراوە زەر یان یان هەراسان کراون لە ڕووی سێکسی و مناڵانە ئەتوانین وەکو بەڵگەی یاسایی بەکاری بێنین لە مەحکەمەکانە لە دادگاکانە بۆیە باشتر و باشتر زمانەوانەکان هەوڵێن کە باشتر بتوانین نەخۆشی PTSD لە ڕێگەی بەکارهێنانی زمانەوە دیاری بکەین هەرچۆنێ بێت. توێژینەوەی تر کراون لەم توێژینەوەیە چەند بزە ژمارەکانم لەبیر نەماوە لەوانەیە لێرە نووسرابێت نووسراوە 28 خاتونیان هێناوە کەو خاتونانە دەستدرێژی دەستدرێژیان کراوەتە سەر و کۆمەڵێک نیشانیان هەبوو هەم نیشانەی psychopathology ئەم نیشانەی psychosomatic و chronic PTSD یان هەبووە، یانی PTSD درێژخایەنیان هەبووە لە دەرەنجامی ئەو دەستدرێژیانەی کە کراوەتە سەریان. ئەم خاتوونانە لە چارەسەریەکی دەروونی لە therapy یەکا بەشداریان کردووە کە بۆ ماوەی 9 تا 12 هەفتەیان خایانووە، بەڵام لە سەری هەفتەی سێیەمین یان چوارەیەمین لە ناوەندی چارەسەرکردنەکەیا ئەو توێژینەوە زمانەوانیانە ڕوویاوە. جا لێرەیە. وەختێک کە چارەسەریان وەرگرتووە ئەو کۆمەڵێک scale یان بەکارهێناوە بۆی دەریخەن چ نیشانەیەکی PTSD یان هەیە و ڕێژەی توندی ئەو نیشانەیە چەنە. ئەگەر تێبینی بکەی لە pre treatment تا پێش چارەسەر نیشانەکانیان و post treatment لە دوای چارەسەرکردنیان بە ڕێژەیەکی زۆر زۆر بەرچاو نیشانەکانیان کەمی کردووە یانی چارەسەرە دەروونیەکە کاریگەریی زۆر باشی خستۆتە سەریان و لە ناوەڕاستی ئەم چارەسەرەیە ئەم توێژینەوە زمانەوانیانە کراوە کە لە هەفتەی سێیەمین و چوارەمین پێیان وتراوە چیرۆکە زەبرە دەروونییەکان بگێڕنەوە جارێکی تر ئەو memory کە هەیانە بیگێڕنەوە کە memory ەکان memory ەکان گێڕاوەتەوە دەرخەرێکی سەرەکی بریتیە بووە لە بەکارهێنانی زۆری مردن. یانی ئەو وشانەی کە پەیوەستن بە مردنەوە نەک تەنها مردن، مردن، لەناوچوون، لەدەستدان، ئەو وشانەی ئیتر کە پەیوەستن بە بە category مردنەوە لە لیوکا ئەو وشانە زۆر بەکارهاتوون، ئەمە یەک. دوو، نیشانەیەک لەوەی کە نیشا چونکە لێرە وتم یانی باسمان کرد هەر وەکو لێرە ئەیبینی نیشانەکانیان کەمتر بۆتەوە، ئەو توێژینەوەیەش لەو کاتەیا کراوە لەناو ئەو توێژینەوە زمانەوانیە لە ناوەڕاستی چارەسەرەکەیا کراوە، تێبینیان کردووە کە ئەو وشانەی پەیوەستن بە پرۆسە ئەقڵیەکانەوە زیایان کردووە یانی زۆر بوون. لە کاتێکا توێژینەوەکانی تر پیشانیان ناوە ئەو کەسانەی کە PTSD یان هەیە بەکارهێنانی ئەو وشانەی کە پەیوەستن بە پرۆسێسە ئەقڵیەکانەوە وەکو زانین وەکو. بیرکردنەوە هەتا دوایی، ئەو وشانە کەم ئەبنەوە لە کەسێکا کە PTSD هەیە، بەڵام لێرەیا زیای کردووە. بۆ زیای کردووە؟ ئەوەش دەرخەری ئەوەیە کە تۆ لە ناوەڕاستی توێژینەوەکەیا توێژینەوە کردووە. ئەگەر پێشتریش پێش چارەسەرەکەش شیکاری زمانەوانی بۆ بکردنایە لەوانەیە ڕێژەی بەکارهێنانی cognitive words ەکان کەمن، بەڵام کە کەسێک بەرەو چاکبوون ئەڕوا ئەو cognitive word انە زیا ئەکەن لەناو قسەکردنیانا لەناو نووسینیشیانا. توێژینەوەی تریش بە هەمان شێوە توێژینەوەی ترمان هەیە کە نیشانی یاوە کە بەکارهێنانی وشەکانی هەروەکو لێرە ئەبینن بەکارهێنانی وشەکانی مردن دەرخەری ئەوەن کە کەسەکە ئەگەری هەیە PTSD زۆر بێ و بەکارهێنانی تەنانەت بەکارهێنانی pronoun ی من بەکارهێنانی زۆری من بە هەمان شێوەن دەرخەری ئەوەیە کە کەسەکە PTSD زۆرە. بەکارهێنانی من، pronoun ی من بە زۆری و بەکارهێنانی pronoun ی و بەکارهێنانی وشانەی کە پەیوەندیان بە مردنەوەیە. هاوکات ئەو کەسانەی کە PTSD یان کەمترە بێتەوە ئەکرێت زیاتر کەسی سێم کەسی سێمی کۆ بەکاربێنن. ئەمەش ئەکرێ نیشانە بێ بۆ ئەوەی وازم لە توێژینەوەی تریشا خوێنمەوە بۆ نمونە ئەو کەسانەی کە PTSD یان هەیە بەڵام وشەی they زۆر بەکارێنن ئەوان زۆر بەکارێنن یان pronoun ی تر جیا لە خۆیان بەکارێنن ئەکرێ دەرخەری ئەوە بێ ئەم کەسانە هەستی هەستکردن بە تاوان چونکە هەنێک کەس لەوانەیە کە تووشی PTSD ئەبن زۆر جار خۆیان تاوانبار ئەکەن لەو شتێک کە لە کاتێکا خۆیان قوربانین یانی خەتای خۆیان نەبووە بۆ نمونە کەسێ دەستدرێژی دەکاتە سەر خەتای تۆ نییە بەڵام ئەو کەسانە زۆر جار وا rationalize ی ئەکەن کە ئەمان خەتابارن بەڵام ئەگەر تێبینی بکەیت لەو کەسانەی کە قسەکردن زۆر من بەکارێنن PTSD یان هەیە ئەگەر وردە وردە لە کاتی چارەسەرا لە منەوە بوو بە they دەرخەری ئەوەیە کە ئەمان یعنی کە خۆیان بە خەتابارە بینن دواتر کەس ئەو کەسانە بە خەتابارە بینن کە ئەوەیان بەسەر هێناون یعنی ئەو shift ە ئەبینن لە لۆمەکردنە یعنی لۆمەکردن لە خۆیانەوە ئەگوازنەوە بۆ کەسانی کە لۆمەکەیان بەسەرا هێناون. ئەمەش توێژینەوەیەک بوو لەسەر ئەو کەسانە کراوە کە لەسەر ئەو کەسانە کراوە کە لە دوای کە لە دوای یانزەی سێپتەمبەرەوە هەوڵیان ناوە بزانن ئەم کەسانە ئەگەری ڕوودانی PTSD تیانە چەنە یان PTSD تیانە چۆنە لەو کەسانەیە کورتخایەن بوون کە کەمتر کە بۆ نمونە جێناوی کەسی منیان بەکارهێناوە بەڵام بۆ کۆ یانی ئێمەیان زیاتر بەکارهێناوە لەو کەسانەیان نیشانەی PTSD ەکان کەمتر بوونەتەوە بەراورد بۆ کەسانی ئەو کەسانی کە تووشی chronic PTSD بوون زیاتر وشەی منیان بەکارهێناوە جێناوی من دواتریش باسمان پێشتریش باسمان کرد کە من ئەوەیە کە بۆ من زۆرە بێ لەو کەسانەیە بەکارهێنانی جێناوی من لەو کەسانەیە زۆر زۆرە بێ لەبەرئەوەی هەروەکو وتم متمانەیان بە کەسانی دەوروبەر کەمەبێتەوە ئەچنەوە ناو خۆیان زیاتر سەرنج لەناو خۆیانا کۆئەکەنەوە. توێژینەوەیەکی تریش کە ئەوەیانم زۆر بەدڵە ئەو توێژینەوەیە سێ دەرخەری سەرەکی پیشانەیە یەکەم بەکارهێن کەمبوونەوەی بەکارهێنانی وشە cognitive یەکان هەروەکو باسمان کرد زیاتر بوونی ئەو وشانەی کە پەیوەستن بە category مردنەوە لە لیوکا سێ بەکارهێنانی زۆرتری جێناوی من بۆ کەسی یەکەمی تاک. ئینجا ئەمە سەیریکە توێژینەوەی کراوە لە سەربازانی ئۆکرانیا یەم جەنگەت نوێ نایی جەنگی پێشووتر کە سەربازانی ئۆکرانی بەشداریان کردبوو هاتوون چیرۆکەکانی ئەمانیان ئەو شعرانی کە ئەمان نووسیویانە سەربازە ئۆکرانیەکان لە فەیسبووکا نووسیان و بڵاویان کردوەوە ئەمان کۆیان کردوەوە و analyze یان کردووە. خاسیەتێکی سەرەکی لەو شعرانەیە بریتیە لە بەکارهێنانی مۆنۆلۆگ. مۆنۆلۆگیش چیە؟ عادەتەن لە کەرەستەیەکی ئەدەبیە بەکاری ئێنین کاتێک کە کەسێک لەگەڵ خۆیا قسە ئەکا ئەمە بریتیە لە مۆنۆلۆگ. جا زۆرینەی خاسیەتە سەرەکیەکەی ئەو شعرانەی کە سەربازە ئۆکرانیەکان ئەینووسن لە کە PTSD یان هەیە و لە دوای جەنگەوە کە PTSD یان هەیە ئەینووسن خاسیەتی سەرەکی تایبەتمەندی وێژەیی سەرەکی تیانە مۆنۆلۆگە، مۆنۆلۆگیش چیە منێکی گەورەترە. جا هەر لە کتێبەکەی بێسڵ ڤاندەر کۆڵک کە پیشانیشممان لێرە لە لاپەڕە هەژدەیا شتێکی زۆر سەرنجڕاکێش ئەگێڕێتەوە ئەڵێ لەبەرئەوەی ئەو کاتێک لە ساڵی 1980 کە ئەو سەربازانەی کە لە ڤێتنامە هاتبوون و PTSD یان هەبوو، هەڵبەت ئەو کاتە بزەبت نەیانزانیوە PTSD، بەس زانیویانە کە ئەو دۆخە دەروونیە ناخۆشەیان هەیە. کە تووشی زەبری دەروونی بوون. گروپێکیان پێکهێناوە لەو کەسانەی کە لە جەنگی ڤێتنامە بەشدار بوون، ئێستا زەبری دەروونیان هەیە، ئەم قسەی لەگەڵا کردوون بە کۆمەڵ چارەسەری کردوون، چونکە ئەو کاتەش دکتۆریان کەم بوو یەعنی بتوانن هەموو ئەو نەخۆشانە ببینن، یەعنی جەلسەکانیان زۆر تاخیر بوو، ئینجا بۆیە گروپیان دروست کردووە. لەو گروپانەیە یەعنی تێبینی ئەوەی کردووە کە گروپەکە دابەشە بێتە سەر ئەوەی ئێمە و ئەوان، یەعنی تەنها من نا، ئەکرێ گروپەکە هەمووی پێکەوە هەمان هەستیان هەبێ، هەموویان لە هەمان جەنگا بەشداریان کردووە، گیرۆدەی هەمان گرفتن، هەموویان متمانەیان بە یەکتری هەیە لەناو خۆیانا، بەڵام دژی ئەو کەسانەن یان متمانەیان بەو کەسانە نییە کە لە دەرەوەی خۆیانن و هەمان ئەزموونی ئەو کەسانەیان نییە. جا بۆیە بێسڵ ڤاندەر کۆڵک ئەڵێ ئەو کاتەی کە یادی لەدایکبوونی من بوو، جلێکی سەربازییان بۆ هێنام و سوور بوون لەسەر ئەوەی ئەو جلە سەربازییە لەبەر کەم. هەرچەندە ئەو وەکو ئەوان ئەزموونی جەنگی نەکردبوو، بەڵام لەگەڵ ئەوەی متمانەیان پێکردبوو بوو بە بەشێک لەوان، یان بەشێک لە ئێمەی یان بەشێک لە ئێمە نی. mentality کەسێک کە PTSD هەیە بەو شێوازە ئەزموونی جیهان ئەکا، بەو شێوازە دونیا ئەبینێت. بەرحاڵ لە کۆتایەکانا نزیک ئەبینەوە، بابەتێکی تر هەیە کە ئەمەوێ باسی کەم ئەویش بریتیە لە سستبوون و شیبوونەوەی زمان. ئەویش ئەوەیە ئەو مرۆڤ کە فێری زمانی یەکەمی ئەبێت هەرگیز تۆ ناتوانی دەستبەرداری زمانی یەکەم ئەبی. جا زۆر کەس ماوەیەک ڤیدیۆ ڤیدیۆ بڵاو بووە لە کوردستانە لەوەی هەنێک کەس زمانی خۆیان تێگەیا وەکو ئینگلیزیان لێ کردو ئەمانە زۆرینەی ئەو کەسانە ڕاستی درۆ ئەکەن و ڕاست ناکەن تەنها نمایشێکی زمانەوانی بێتامەکەن لەبەرەوەی کە تۆ فێری زمانی دایک دایک بووی هەرگیز زمانی دایکە لەبیر ناچێتەوە بەڵام بە حوکمی ژینگە، ئەکرێت هەندێک وشەی ئینگلیزی لە قسەکردنتا بەکار بێنیت، بەڵام گۆڕانکاریی سەرتاسەری بەسەر تەواوی lexicon و pronunciation ی زمانتا، گۆکردنی زمانتا، ئەوە درۆیەکی زۆر گەورەیە. یەعنی موستەحیلە تۆ زمانی دایکت لەبیر چێتەوە. بەڵام دۆخێکمان هەیە لە زمانەوانی پێی ئەڵێین language attrition یان سستبوون و شیبوونەوەی زمان. سستبوون و شیبوونەوەی زمان کاتێک ڕوو ئەیات وەختێک کە وەختێک ڕوو ئەیات کاتێک تۆ بە تەمەنا ئەڕۆیت، عادەتەن کە بە تەمەنا ئەڕۆی لەوانەیە شیبوونەوەی هەنێ خانە neurodegeneration ڕووبا لە هەنێ خانەی مێشکتا، یان کە پیرەبی وردە وردە زمانیش لە تۆیا ئەکرێت ئەشێت سست بێت، مەرج نییە بەڵام لەوانەیە سست بێت. حاڵێکی تر دۆخێکی تر بریتییە لە ترۆما. ئێمە ئەزانین ترۆما کاریگەری ئەخاتە سەر مناڵەکان، ئەو مناڵانەی کە بە تەمەنێکی زۆر بچووک تووشی ترۆما ئەبن ئەکرێت خاوتر فێری زمان بن، ئەکرێت گەشەسەندنی زمان لای ئەو کەسانە تووشی کێشە بێت. ترۆما ئەکرێت تووش یعنی تەنانەت زمانی دایکی تۆ سست کا. بۆ نمونە توێژینەوەیەک کراوە لەو کەسانەی کە ڕزگاربووی کۆمەڵکوژی هۆڵۆکۆست بوون، ئەو جووانەی کە لە هۆڵۆکۆست ڕزگاریان بووە، ئەوانەی کە تووشی بۆ نمونە لەو سەردەمەیە لە ئەڵمانیا ژیاون، ئەو جووانەی کە تووشی هۆڵۆکۆست و کەمپی زۆرەملێیەکان بوون، concentration camp ەکان، کاتێک کە ڕزگاریان بووە و ئەڵمانیان جێهێشتووە چوونەتە ئەمریکا، ئێستا کە کە سەیری بەکارهێنانی زمانیانەکەی ئەڵمانیان زۆر زۆر خراپ بووە، لە کاتێکا ئەڵمانی زمانی دایکیانە، یانی زمانی دایکیان بووە، بەڵام ئێستا زمانی ئەڵمانیان زۆر خراپە، زۆر زۆر سست بووە. ئەویش لەبەرەوەی بە ترۆمایە ڕۆشتوون. بەڵام تێبینی ئەوەیان کردووە، توێژەرەکان تێبینی ئەوەیان کردووە، ئەو کەسانی کە پێش یانی ئەزموونی ناخۆشیان نەبووە، بەڵام پێش ئەوەی ئەزموونە گەورەکان ڕووبەن وەکو هۆڵۆکۆست ئەڵمانیایان جێهێشتووە، ئەو کەسانە هێشتا ئەڵمانیان باشە، بەڵام ئەو کەسانەی کە دوای زەبری دەروونیەکە ئەڵمانیان جێهێشتووە، ئەڵمانیان زۆر زۆر خراپ بوو. هەروەکو یەکێک لە ئەڵمانەکان بە نووسینی ژێ ئەڵێ، من وا هەست دەکەم ئەڵمانیا ناپاکی لە کردووم، ئەمەریکا وڵاتی منە، ئینگلیزی زمانی منە. ئینجا بۆیە ئۆتۆماتیکی خۆکردانە زمانی ئەوە نەبێ خۆیان نایانەوێ زمانی ئەڵمانی بەکار بێنن، بەڵام بەهۆی ترۆماکەوە نایانەوێ زمانی ئەڵمانی بەکار بێنن و دواتر وردە وردە زمانی ئەڵمانی تیانا دەستی کردووە بە شی بوونەوە. ئینجا توێژینەوەیەکی تر هەیە، بۆ نموونە ئەم توێژینەوەیم دۆزیەوە کە باس لەوە ئەکا هەندێک وشەی ئەڵمانی هەیە بۆ ئەو کەسانەی کە ڕزگاربووی هۆڵۆکۆستن، بەتایبەتی کەمپە زۆرەملێکان زۆر زۆر بە ئازارن بۆیان. بۆ نمونە یەکێک لەو وشانە Selektion ە. Selektion کە بە کورد بە ئینگلیزیش هەر پێی وترێ selection، هاوبەشە لە نێوان زمانی ئینگلیزی و زمانی ئەڵمانییە. ئەم وشەیە بۆ من و تۆ هیچ کاریگەرییەکی نییە، بەڵام بۆ ئەو کەسانەی کە ترۆما و PTSD یان هەیە ئەو وشەیە زۆر واتا لە چونکە selection بە واتای هەڵبژاردەیە یان بژاردەکردنیە، بژاردە. بەڵام بۆ کەسێک کە بە هۆڵۆکۆستا ڕۆشتبێت ئەو وشەیە زۆر زیا زۆر زیاتر لەو مانایەی هەیە. بۆ نموونە Selektion نازییەکان بەکاریان ئەهێنا کاتێک کە کۆمەڵە جوویەکیان کۆ کردو ئەیان ناردن بۆ کەمپەکان. لێرە پرۆسەی سێلێکتسیۆن دەستی پێکرد. سێلێکتسیۆن ئەو کەسانەی کە پیر و پەکەوتە بوون کە کاریان پێ ناکرێت جیایان ئەکردنەوە لەو کەسانەی کە گەنج بوون و توانای کارکردنیان هەبوو. ئەو کەسانەی کە توانای کارکردنوانیان نەبوو ڕێک بۆ کوشتن ئەنێردران، یەکسەر لەوێ ئاکوژران و ئەو کەسانەش وەکوو کۆیلە کاریان پێکرا. بۆیە ئەو وشەیە کە کە وشەیەکی زۆر ئاساییە بەڵام کە ڕزگاربوویەکی هۆڵۆکۆست ئەیبیستێت چەندان ترۆما و flashback ی ناخۆش یەنەوە خەیاڵی بەمەش بۆیە تووشی ئەوانە نەبێ هەوڵەیە avoid ی زمانەکەی بکە هەوڵەیە avoidance بێنێتەکەیەوە خۆی لە زمانەکە لابا بەم شێوەش زمانەکەی وردە وردە سست دەبێت. بەرحاڵ من لێرە زۆر کات بۆ ناکوژم بەڵام ئەو کەسانەی کە ترۆمایان هەیە فێرکردن و فێربوونی زمانیش کاریگەری نەرێنیان بەسەر بۆ کەسانی کە ترۆمایان هەیە ڕوئەیە کۆمەڵێک توێژینەوەمان هەیە زۆر توێژینەوانەش هەنێکیان بۆیە کراون بۆیە بزانن مامۆستایانی ئینگلیزی بە تایبەتی لەو کەسانی بۆ نمونە سووریەکان و سودانیەکان و ئەوانەی کە لە وڵاتی خۆیان بەجێڵن ئەبنە پەنابەر لە وڵاتانی ڕۆژئاوایە و بە دیاریکراوی ئەمریکا و وڵاتە ئەنگلۆفۆنەکان چۆن بتوانن فێری ئینگلیزیان بکەن ئەگەر ئەو کەسانە بە ترۆمایان ڕۆشتبن ئەوە یەک دوو توێژینەوەی لەو بوارە ئەتوانن خۆتان بیخوێننەوە. دوایین بابەت کە لێرە ئەمەوێ باسی کەم ئەویش ئەوەیە کە زمانێک بەکار بهێنرێت کە ڕەچاوی زەبری دەروونی بکات. ئەمە نەک تەنها بۆ چارەسەرکاران بۆ هەموو کەسێک ڕاستی زۆر توێژینەوەم نەدۆزیەوە من زۆر بەدوای توێژینەوە گەڕام توێژینەوەم بە دیاریکراوی توێژینەوەم نەدۆزیەوە باسیان لەمە کردبێ بەڵام کۆمەڵێک ڕێکخراو هەن بۆ من ڕێکخراوێکی کەنەدیە ئەڵێ لە باتی ئەوەی ئەم قسانە بەکاربێنیت ئەم دەستەواژانە بەکاربێنە بۆیە بۆ نمونە لە باتی ئەوەی بڵێ ئەم کەسە نەخۆشە بڵێ ئەم کەسە ڕزگاربووی زەبری دەروونیە لە باتی بڵێم کەسە نەخۆش ئەگەر لەگەڵ بەتایبەتی ئەگەر لەگەڵ خۆیانە ببورن شەحنی تیانەما کۆمپیوتەرەکەم بەس خولێکێک. لە باتی ئەوەی بڵێم کەسە نەخۆشە یان بە دیاریکراوی ئەگەر بە خۆیان بڵێم کەسە نەخۆشە باشترە بڵێم کەسە ڕزگاربووی بۆ نمونە زەبری دەروونیە یان لەبەری بڵێ ئەم کەسە لاوازە یان تۆ لاوازی دەتوانین بڵێ تۆ بەهێزی کە توانیوتە بەرگە بگریت و بە ئەزمونێکی traumatic ا بڕۆی بەو شێوازە. جا ڕێکخراوێکی ترە بوو لە ئەفریقا بە تایبەت زمانێکی زۆر دیاریکراوی داناوە بۆ ئەو کەسانەی کە مامەڵە ئەکەن لەگەڵ بە تایبەتی لەگەڵ ئەو منداڵ و ئەو هەرزەکارانەی کە تووشی sex trafficking هاتوون. sex trafficking بریتیە لەوەی کە ژنان یان بە تایبەتی مناڵان و هەرزەکاران هەڵەخەڵەتێنرێن یان بە زۆرەملێ ئەخرێن ناو ئەو تۆڕانەی کە تۆڕی سێکسین یعنی بەکار ئێنرێن بۆ کاری لەشفرۆشی. بۆ نمونە کە لەگەڵ ئەو کەسانەیە مامەڵە ئەکەین بۆ ترۆمایە ڕۆشتون مامەڵەکردنەکە پێیان مەڵێ منداڵی لەشفرۆشن پێیان مەڵێ هەرزەکار هەرزەکارێکی لەشفرۆش پێیان بڵێ کەسانێک کە ڕزگار بووی ئەو sex trafficking ن، کەسانێکن کە ڕزگاربووی ئەو تۆڕە لەشفرۆشیانەن. لەبەرئەوەی ئەو کەسانە قوربانین، ئەو کەسانە خۆیان بە هەڵبژاردەی خۆیان نەبوو، یان هەڵخەڵەتێنراون بەو تەمەنە بچووکەوە، یانیش ئەوەتا بە زۆرەملێ ئەوەیان پێکراوە. کەواتە ئەبێ ئاگەدار بی، ئەبێ هەستیار بی بەرامبەر بەو زمانەی کە بەکاریان ئەیەنی. کە لەگەڵیانە قسە ئەکەی پێیان مەڵێ، هەرچەندە قوربانین، بەڵام پێیان مەڵێ قوربانیت. پێیان بڵێ تۆ ڕزگار بوویت دەستی ئەو کارەساتی بۆ لەبەرئەوەی کەس حەز ناکا قوربانی بێت یعنی کەس حەز ناکا پێی بڵێ تۆ قوربانیت تۆ لاواز بووی بوویتەتە قوربانی پێی بڵێ تۆ ڕزگار بوویت ئەو زمانە زیاتر هەستێکی بەهێزیان نەیاتێ ئەو زمانە باشترە بەکار بهێنرێ بۆ ئەوەی ئەزموونی ناخۆشتریان نەبێت لە ڕێگەی ئەو بەو شێوازی کە قسەیان لەگەڵا ئەکەی. ئیتر کۆمەڵێک دەستەواژەی تریان دیاری کردووە سەرچاوەکانم دیاری کردووە توان بڕۆنە سەری بەڵام ئێمە یعنی پێویستیشە خۆمان لە زمانی کوردیە سایکۆلۆژیستەکانمان خشتەی هاوشێوەی ئەمە ئامادەکەن بۆ بۆ کۆنتێکستی کوردستانیش بگونجێ و بۆ کۆنتێکستی زمانی کوردی بگونجێ. هەرچەنە من ئیتر زیاتر لەوە ناڵێم. زۆر سپاس بۆ ئێوە. هیوادارم سوودتان لەم سیمینار و لەم وێبینارە بینیبێ سەبارەت بە زمان و ترۆما. بێگومان ئەزانم بەتایبەتی بەرنامەی لوک شتەکان زۆر ئەگەرین. ئێمە ناتوانین 100% دڵنیا بین بڵێین ئەوەی منی زۆر بەکارهێنا خەمۆکە، ئەوەی منی چونکە زۆر جار ئەبێ کۆنتێکستیش ڕەچاو بکەی. بەڵام یعنی ئەو توێژینەوانە نابێت 100% وەربگیرێن بڵێن تر 100% ئەمە بە تەواوەتی وایە. بۆیەش پێویستمان بە توێژینەوەی زیاترە. من هیوادارم. ئێوەی سایکۆلۆژستانی دواڕۆژ و ئەوانەی کە حەزەکەن بە بواری ئەکادیمیەوە خەریک بن یان ماستەر بخوێنن دواتر لە بوارەکەی خۆتانە ڕەچاوی ئەم توێژینەوانە بکەن و هەوڵبەن توێژینەوەی زیاتر بکەن و هەوڵبەن بە تایبەتیش لە context ی کوردستانە بۆ ڕزگاربووانی کەسە ئەنفال کراوەکان، بۆ ڕزگاربووانی ئەنفال، کۆمەڵکوژی هەڵەبجە و تا دوایی هەوڵبەن کە توێژینەوەی زیاتر و زیاتر بکرێت لەو بوارەیە. بارحاڵ زۆر زۆر سپاس بۆ ئێوە، هیوادارم سەرم نێشانەبن و سوود و کەڵکێکی هەبوو بێ و توێژینەوە زانستیانەی کە باسمان کردن. و هیوادارم گرنگی زیاتریش بە زمانەوانی بەن لەبەرئەوەی کەسانێکی زۆر لە کوردستانا شارەزای بواری زمان نین یان توێژینەوە لە بواری سایکۆلۆژیای زمانا ناکەن، من هیوادارم توێژینەوە لەو بوارەیا زیاتر بێت لەبەرئەوەی زیاترمان سەبارەت بە سروشت و ڕەفتار و ئاوەزی مرۆڤ پێڵێ. بەهەرحاڵ کاتێکی خۆش بۆ ئێوە و هیوادارم هەمیشە سەرفراز بن و ڕۆژێکی خۆش بۆ ئێوە.